جێگەیەکی کوردستانن ئەزیزانی ئێمە، هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی live ێکی زۆر خۆش و ناوازەی یاری Rainbow Six. ئەزیزانی، یاری Rainbow Six چکر یاری Fortnite، هەموو جارێ لێم تێگەجێ. ئەزیزانی ئێمە، یەخوا بەخێر بێن سەرچاوم و هاوڕیانەکەێنە ناو live ەکەوانە. هەمووتان خۆشەویست و ئەزیزی ئێمەن. بۆ پشتگیری لە channel ەکەمان داواتان لێکم کە دوگمەی لایک دابگرن و ئەگەر subscribe ی channel ەکەتان نەکردووە، subscribe ی channel ەکە بکەن و live ەکە share کەن بۆ هاوڕێکانتان. هاوڕیانی ئێمە، ئەم شەو لەگەڵتانەبین بۆ پێشکەشکردنی ئەم live ە، جا بە هامادەبوونی کاگەنەسی خۆشەویست، زەویش لێرەیە، admin ی خۆشەویست کاگەنەس. هەموو لایەک بەخێر بن، یەخوا سەرچاوم، ئێوە ئەزیز و دڵی ئێمەن. بەڵام live ەکە تا ئەتوانن share کەن بۆ ئەوەی کە زۆرترین هاوڕێ بێتە ناو live ەکەوانێ و بەشدار بێ لەگەڵ ئێمەیە. Skin ەکە عیبی نییە، زۆر چاکە. بچۆ یاریوانە تا من ئەوانە چاکەم. چۆ rank تێ بکە تا ئەوە چاکەم، عیبی نییە. هاوڕیان و خۆشەویستانی ئەمە، داواتان لەکەم کە کاتێکێنە ناو live ەکەوانێ، ئەگەر بۆ یەک دەقەش هاتن یان هەر هاتن سەرێکدانە، ئێوە خۆشەویست و ئەزیزی ئێمەن، تکە لایکی live ەکە کەن بۆ پشتگیری لە ئێمە و live ەکە share کەن. ئەگەر ئەو هاوڕیانە کە فەیسبوکیان هەیە ئەتوانن live ەکەمان share کەن، تکایە live ەکە share کەن. ئێوە خۆشەویست و ئەزیز و چاو و دڵ و ئێمەن و هەچ هاوڕێکیش پێی خۆش بوو join کات، با بێ join کات، لەگەڵمانە یاری کات، ئێمە هەر لە خزمەتیین. ئەنەس بەخێر بێ سەرچاوم، براکەم، هەمووتان خۆشەویستن، ئەزیزی ئەمن. لێ باوە بێ join کە، با هینی کە وەرگرم، ئاریان وەرگرم. عليك السلام. ئاریان گیانێ، خوا بەخێر بێ سەرچاوم، بەخێر بێ، خوا سەرچاوم ئاریان گیان، خۆشەویستی. ئابڕۆ بڕۆ rank ەوانێ. هاوڕێ گیان، ئێستا تیکتۆکیش حازرەکەینەوە، خەریکم بەسەر چاوە. ها، ئەوە ئێستا خەریکم تیکتۆکیش حازرەکەین ئینشاءالله، بەسەر چاو. ئەوەتە ئەو ئەویشمانێنە، بە سەبر گرە با چاکیکین، پێچێت تۆزە تا live ەکان حازرەکەین لە هەردووکیان. ئەو لە تیکتۆکیش پەخشەکەین ئینشاءالله. تەنها ئەوەی کە لەسەر ئێوە لایکی شاشەدا بگرن و لایکی live ەکەکەن. بەڵام بۆی کە live ەکە لە دووە نەبێت پێویستە ڕێکیکەین، جاری وایە لە دووە ئەبێت. یەک تۆ سپەلم لێمەکەن، بەسەر چاو، ئەمەیان باشترە. بۆچی ڕایەگرێ؟ سەبر گرێت، تۆ بڕۆ یاریەوە گوێ مێری. پێما بێ سەوتی نایە لای من. ئەم edit ە زۆر ناخۆش، ئەو چۆن بتوانم بیگۆڕم؟ براگیان خۆشەویستی، بەردەوامە بین ئینشاءالله هەتا بتوانین. گرنگەوەیە کە ئێوە گلەیتان نەبێ. کێشەمان لە live ی تیکتۆکەکەیە، بۆیە حازری کەین. زۆر چاک. ڕاژان گیان بەخێر بێ، یاخوا سەر چاوم. ڕۆژانە نازم شتێکی وایە، وەڵی نازم ناوکو. سلام علیکم. سلام ئاریان گیان، یەخوا بەخێر بێ. جەماعە، جوانترین skin بەلای منەوانێ ئەم skin گوڵ پەرەیە. هاوڕێنەوە live ی تیکتۆکەشمان چاک کرد، ئیتر نازانم ئەگەر کێشەیەکی بێ یان نا. تاو لە دوانیەوە تا. ئەو هاوڕێنەی لە تیکتۆک لەگەڵمانن، لە comment بمان بنووسن live ەکە کێشەی هەیە یان نا، مەسەن سەوتەکە سافە، عەیبی نییە، live ەکە هیچ کێشەی هەیە؟ چونکە نازانم بۆ چی وا بوو، تۆزێ و کێشەی تیایە. یاخوا بەخێر بن سەر چاوم. هاوڕێنی یوتیوبیش تکایە. لایکی لایڤەکە کەن. ئەم شەو شەیکی خۆشە بینە سەر. ئەم شەو لەبەر ئێوە داوەتان کرد هەنێ هاوڕێک لێ یەکری و درەن لایڤەکەنەوە. ئێ وەڵی ئەمڕۆ سەعە هەشتە دێڵە. ئا لەبەر ئێوە زوو لایڤمان کردەوە. یەکەم من خۆشەویستی ئەنەس جی ئار خۆشەویستی براکەم ئەزیزی ئەمن ئێمە بە ئێوە جوانین. ئەی ئای بەتەڵ ئای دەگا بە shotgun لێت باە باشە بۆ ئەگەر کێشەیەکی سەوت هەبوو یا کێشەیەک هەبوو پێم بڵێن. ئەو هاوڕێیانی یوتوب تکایە comment کەن و ئەگەر هەج هاوڕێک فەیسبوکی هەیە با لایڤەکە share کا بۆ فەیسبوکەکەی بۆیە زۆرترین هاوڕێ بێتە لایڤەکەوانەیە بۆ زۆر گرنگە یعنی share کردنی لایڤەکە زۆر زۆر گرنگە و دوگمەی like دا بگرن یعنی جاری وایە پێنج نەفەر لە لایڤ جارە 10 نەفەر لە لایڤ لایکی کەنی لایڤەکە یوتوب ئاسانە یەک جار لایک داگر و تەواو بەڵام هاوڕانی تیکتۆک هەتا توانن دوگمەی لایک دابگرن خۆشەویستن ئەزیزن یەخوا بەخێر بێن. هەوراز هەوراز بێ زۆر باشە بێ هەوراز بێ. یەخوا بەخێر بێن سەرچاو. هەوراز هاتووە؟ بڵێ بڕۆ بڵێ بڕۆ. کورە ماماریان خۆی بۆ خۆی یاریزانە. پێویست ناکەین بە فیلمی. لەو shotgun ە بۆ من هەڵگرە هیچم پێ نابێت. ئەزانی هاوڕێیان یەک شتان پێ بڵێم خۆشترین یاری لای من بۆچی فۆرنایتم لەبەرەوەی سێکە یاریکی free ە و لەگەڵ ئەوەشا یعنی ها battle pass و هین بڵم game pass و ئەم کورە game pass و plus و شتی ناوێ ئەوە زۆر خۆشە توانێ هەموو کەس یاری پێ بکە یعنی ها دایە بەزنی تو یاری پێکە یاریەکە دایمە update ی بۆیە دایمە سێرەکەم یاری لە گۆڕانکارێ بەس ئەم season ەی ئەم جارە هاو ئەم season ەیان لە ئەوەڵەوە خۆش بوو بەس هەستەکەم تۆزێ بێتام بووە. ئافەرم مامە ئاریان. محەممەد گیان یاخوا بەخێر بێی سەر چاوم سڵاو لە تۆش بێ بەخێر بێی هاوڕێ گیان خۆشەویستن. گوێی مێنێ وەشە بێ ها جا مامە نییە ئەم یاری خۆم یاری کەم نییە شێت و هاریگەمەوە شتەکانم چاکردوتم بە ڕۆژە نوری بژی خۆشەویستی ئەزیزی ئەمەی لاوی کاکە لاوی گیان یاخوا بەخێر بێی دیسانەوە گونێ هەمووتان لایڤەکەتان ڕوونا کردوێتەوە ئێوە ئەزیزی ئێمن وەڵایی هاوڕیان دوێنێ شەوادمە یاری هینکەین چیرۆکی بەس بوو خۆیە کاتەکەی لایڤمان زۆر درەن داخستەوەی دوای بۆمان نەکرا. کوراریان گیان عیبی نییە وەڵا یوتیوبەکەش و تیکتۆکەکەش هیچ فەرقێکی نییە ئیتر بەدڵی خۆتان هەچ کامێکتان پێ خۆش بوو لەوێ لەگەڵمان نابن یاخوا بە خێر بن ئەوە دویستە وایە squad نەبێ یاڵا مامە ئاریان با win بێنین دوێنێ شەو win مان نێنە ئا دوێنێ شەو تۆی لێ نەبووی win ێک بۆ هاوڕێیان win ێکی تەرتیبات هەر یاریمانەکە پێنج نەفەر دوو نەفەر پاسەکە لێرەوەیەت وەڵا ئەوێ خۆش نییە و شوێنە بڕۆن ئا ئەوێ خۆشە ئا ئەوێ. وەرە باسین بۆ لێرە بزانین چییە بەدێ محەممەد گیانەوە دەسانەوە خۆش بێ وەڵی دڵی ئەمە چی ئەم skin ە وتم شێ تۆ زینتان بۆکەم زۆمبی یانێ هاوڕێ هەیە هەر نازانێ زۆمبی چییە یعنی نەیکردووە بڕوا ناکەم. هەمە زۆمبی. زۆمبی دێ ها؟ ها کۆنەکەیشی. ئێ دە باشە گەچینە زۆمبیەوانێ ئاریان. وەڵا من هەنێ storm shield م مێ تەواوم نەکردو لێ زانی تۆ؟ وەڵای تۆزەکەم بیر ماوە بەس دایان full ە. وەڵای من storm shield م هەیە V-Bucks ی چاکیشی تایە وەرە بینا گەورەکەوانێ. هەنێ challenge یان بەتەنها ناکرێت. V-Bucks ە من V-Bucks ەکەم مێوە. ئێ دەوەرە ڕۆژانە چینە زۆمبی شەوە وەڵی من زەرورم بێ بەس کاکە زۆمبی بە تەنیا خۆش نییە. وەرە چییە سیلاحی گیان. V-Bucks ەکانیشی زۆر خۆش. ئای چۆن زۆمبی زۆر تینە حەزەکەی شەوێک نییە ئەچینە زۆمبیوانێ باشە بەخوا برا زۆمبیەکەی خۆشە ئیسفادەی لەیەکی ڕاگە من چی skin ێ بۆ زۆمبی کڕیمە. ئای چۆنی بەشەری دەبێ بیکڕیت. بۆچی بۆچی؟ وەرە لە دواتەوە ها ئەوە بەزیت. زام لە دوامەوە بەس بۆچی سیان؟ لا ڕام کرد. سڵاو ڕێمان گیان. ڕێمان گیان یاخوا بەخێر بێ. ئەڵێم ئەوە بەشی تە زۆمبی؟ ئەرە وەڵا. نا بەینە. ئەم شتە چی پێڵێ؟ وەکوشیان گر بابێ. ئەزانم ئاگام لە نازم سیان بوون زۆر سەیر بوو لێم بۆیە ڕام کرد. ئەو pickaxe ە زۆر خۆشە. تۆ با نەختینم بۆ بێ. ئەزانی خوا مادیاوە ئەوەتە. بۆسە ئاریان با منیش بێم سێ نەفەر بوو نازانم زۆر سەیر بوو لەم. لە قورعانەوە دوانی لێ ئێستا. بەلەمەگە با منیش بێم. ئەوە سیانیش وەڵا. بێڵدم پێنەوە چوم نەختە بێڵدم کۆ کردەوە چێر بێڵدم پێ نییە. وەڵا سیانم لایە بەس سیانەکە دانیشم. نازانم بۆ سیانن. ئەخر دانێکیان دووەسە دانێکیان بەتەنایە. بڕۆ دیوە منیش دادێ. خوا بێڵدم مەرۆنە پێ بێمە سەرەوە. ئەوە دانێکیان داونە. ئەو لە ژێرەوەن. تا دوان ماوە دانێکیان ئەی خوای گیان. squad ە. وەڵی لێمێ. محەممەد گیان. محەممەد گیان بڕۆ خۆشەویستی کورە وەڵا برا سعەکە لە هەموو شت زەرورترێکە. کامیار گیان. کامیار گیان با تۆزێکی تر هەوراز بێ پێڵم زانم کا بە ئادمین سڵاو کاک جوامێر ئەحمەد گەیمی یەخوا بەخێربێن هەموو لای سەر چاوم. لە ترسا ڕای. یەک شەپگەنی زیان بۆ گرەبار پێم بێ. محەممەد گیان خۆشەویستی محەممەد محەممەد گیان کورە دڵی منی خۆشەویستی خۆشترین live تانەیە کورە ئەنەس گیان وەڵی live ەکە بە ئێوە خۆشە من لێ تاو مرد یەک shotgun ی لێ مردووە ئای دەست خۆش ئەو بۆڵ گرە shotgun ێکم بۆڵ گرە با پێ بێزێ. بەڵێ بێت چونکە ها کە تەقاکەی ناوێت دەبوو قۆمبەکەم نەماوە. ئەگەم سنەیکە ئێگلین ئارا ئاهین خەریکەڵم هالاند ئێگلین ئاریان. براکەم هەچ کەسە پێی خۆشە با بێگە دوای یارەکەمان تاو گەرە چینە lobby ەوە کێ پێی خۆشە با invite بنێرێ بێت کێشەمان نییە. وەرە ئەنس گیان وەرە کێشەم ئەنەس لۆندۆن نازانم شتێکی وایە. وەرە براکەم وەرە یاریکە. ئەو شتە پیسانەیە نەوەڵاوە نەفەرە. وەڵای هەستەکەم من درەن سیلاحەکە دەرەکا زۆر سەیرە نازانم بە چی setting ەکەی دەستکاری کراوە چییە. نەخوا درەن دەرێ. هینەکەی ناخۆشە. یاخوا بەخێر بێن ئەوەی. وەڵا لێی یای ئەمرێ. باشە ئەنەس گیان پەلەمەکە بام یارە تەواوکەین. ئای دەست خۆش ئای بەتەڵی. وەڵام جا ئەو ئیدی دەگرێت. وای نازانم ئەمە چی بوو تووشم بوو. ما کارەبا بێتەوە بێ. با تۆزێ بچینە لۆبیەوە بزانین کەس یە ئەگەر کەس ناو ئینۆ یاری. دووەم یاری یە قەیناگی تا دەستمان ڕایە. تا گەرمە بی ها پێچێ. بەس تو ئو خوایە چکە سێ زوو خێرا وەرن ها با زۆر چاوەڕێ نەکەین لە لۆبیە. یەکسەر ئەتکە وەرە. ئەمە ڕانک بووە نا؟ دەی ئەمە ڕانکە بووە. ئەحمەد گیان مەقسەو ڤیدیۆی چییە؟ مەقسەو ڤڵۆگە مامە ئەمکەی بە ئادمین کام یاری گیان بەسەر ئەو چاوانم با هەوراز بێ پێڵم بک بە ئادمین وازانم ئەتوانێ بک بە ئادمین ئەنە جوامێر جوباکە لێن کێیەت با بێ کاک خوات لەگەڵ خوات لەگەڵ مامە گیان سەرچاوم هاتن ئای خوای گیان وەڵی نییە زۆر سەیرە فۆرنای سێ سەعات یاریکە لێی بێتاقەت نابی ئەسکینێکی نوو بەڵبژێری نا وەڵام سکینە نوو لێم سکینە جوان ئەی مەقسەد چی ئەحمەد گیان وەڵی نازانم ئەحمەد گیان تێگەشتم تێگەشتم بەیانی شەڵا گەریم بوو پێتەڵم پێتەڵم کەی خۆم جواب لێ ژێرمەوە تێگەشتم زام چیڵی وڵی نەمزانی باسی چیەکەی هەش ڕۆژی تر هینیەت سیزنیەت بەشکمەوە ماپە بگۆڕێت تااقەتمان لێ چوە تۆزێ ئەمە دانەیە دی بۆ ناردم باوەری کرد وەریگرێ و ئینڤایتی بۆ بنێرە با ئەو بێ. ئەڵێ مە دوێنێ لەگەڵتانە نەبوو. وەڵی نازانم هاوڕێ نەزانانی چی ئێستا هاوڕێ تۆ دەناومانەوە بەس لە هینەکە بینوسەرە لایڤەکە بەس بنووسێ منم بابزانم کامتانن چونکە جاری وایە لە لایڤیشا نییە یەتە ناوەوە بۆیە گەر لایڤا نەبێ کیشیەکەم دیکتاتۆر 15 تخوا کامتانە لە لایڤا بنووسێر بنووسە منم ئا ڕیمان ئای بینێ ڕیمان گیان یاخوا بەخێر بێ کە چی نارێ کاکەی تر ئەنە زیان ان شاء الله کورەیەوە دڵی یەمن خۆشەویستن دوای ئەمە کە دوایەوە کی پێ خۆش و بات بنێرێ بۆ کاگاریان ئەدی بۆ بنێرن یا بۆ ئاریان بینێرن یا بۆ منی بنێرن وەرنە ناو یاریەکەوانێ ها ئێگڵی ئاریان نووسراوە ئێگڵی ئاریان یا بۆ نمونە ئەوەی جوامێر جوباکە بۆ هەچ کامێکیان دۆزیتانەوە ئەدی بۆ بنێرن و وەرن یاریکەن وەڵا کاکە ئەنەزیان نەزانی چۆنە ئیشەڵا ئەگەین بە 2000 بە زیاتریش ئەگەین یعنی تموحی ئێمە لەوەیان نییە کە بڵێ بە دووکەی و سێکەی و چوارکەی چونکە ئێمە حەز دەکەین تا بتوانین خزمەت و کاتێکی باش خۆش بێ بگەین بەڵام ئیتر وردە وردە بۆ نمونە subscribe ەکانی ئێمە ڕاستە وردە وردە بەرزە بێتەوە بەڵام ئەوەی کە جێی دڵخۆشیە بۆ ئێمە و بۆ ئێوەش fake نییە یعنی یوتوبەکەمان fake نییە یوتوبەکەمان بە fake نێناوە بڵێن subscribe بە fake بێنین و ئەم بابەتانە نا بە هەوڵ و توانای ماندووبوونی خۆمان هەڵێن بگەینە مستەوایەکی باش وەڵی کاگەنەس باڵای چەنە وڵا باڵای بەرزە کاگەنەس یانزە ساڵە بەس باڵای بەرزە یعنی یا کوڕێکی باڵا بکورە لە ڤیدیۆکانە دیارە کاکە خۆ باڵام پ ئەی خوای گیان. و بۆ ناچێت ناو ڕدیکەن بزانە کێ ڕانکی نیە با قسەکە ئەمەش هی تایەر سەیەم تایەر سایانە زۆر جوانە ڵێم تایەر سایانە جوانن دەی بە ئەمە بێ ئەم تایەر سایانە. ئەحمەد دەڵێ لۆتی بووم بە ئیدیتۆریەوە ئەکتیڤم فڕیوە وەڵا براکە من لە خزمەتین بەس ئەوەی گرنگە کە بێوەفا نەبی دوای بۆ خۆیشکە ینی من لە من بەرزترە وەڵایی کاگەنەز باڵای بەرزە ئیتر لە تا مەسەنەها لە تەمەنی خۆیان لە باڵای بەرزە ئەرە کاکە کێ ڕێدی نەکردووە ڕێدیکەن باوکم وەڵا یەک لیگیان ئاریان یاوازم تۆ ڕێدی نەکردووە با ڕێدیان کردووە هێمی. ئەی سێرڤەر بووە خاوە ینی من. سێرڤەر خاوە بووە؟ وەڵا ئەشتوانین custom دانێین یعنی ماپەکە بەس خۆمانی تیابین. بۆ خوا مامە ئاریەنە ها وازم زوو باسم کرد. نا ئەمە ئاخر ئێمە هی بەر battle royale ە ماپەکە بەس ها نەفەر join ەکە live. هەر battle ئەم بە ئارم battle royale ە بەس ها ئیتر هەمووی کوردی خۆمان. live join ەکەن کۆدێ لێن join ەکەن. وەڵی خۆ شەوێکی تر پێم بڵێ چۆنەوە شتێکی واکەی مەسەن کۆدەکە لێن join نەکەن وەچێتە battle royale یشەوە. ئیتر ready هەر کاتێ ویستی ready ەکەی بیپاڵ. ئەی بۆ نەکەین بۆ قسە نەکەین وەڵا خۆشم. ناڕەوا هەیە ئەتوانین بیگی بە دوو ئەتوانین solo بی. ئەڵێ کۆدێک لێ نەوان ئیتر هێنە و battle royale ی ئێمەوانێ. وەڵی خۆ شتێکی خۆشە ئەوەی وای لەکەین تۆ بزانە چۆنە وەڵی من لی باش لی نازانم. کۆدا ئەستا دوام دەین بەزان داخل بوونەکەی ئیزعاجە ئیزعاج نییە وەڵا دەچیتە ماپەکەوە ئاردووەکەی ئا ماپشتەکان کۆدەکە لێیت و تەواو. وەڵایی مامە setting ەکەم هەستەکەم کێشەی تیا ئەرە وەڵا ئەگەر setting ی باشە لایە وەڵا ئەمەیە چۆن نامەوێ setting ەکەم هەستەکەم گۆڕاوە چکە بۆ نمونە کە پیکە هەستە بۆ نەسێکێ زۆر درەنین دەرەکات چەکەکان زۆر درەنە گۆڕێ ها جاری وایە ئەتا چەک دەرەکات هێچشتان لێ کردوین لاوی گیان یەخوا بە خێر بێن یەخوا بە خێر بێ لاوی گیان. ئای دەست خۆش شوێنەکە چاکە زۆر دوور مەکەونەوە لە یەک بەرەو win وەڵا ئاریان گیان ئەو شتە بکە بزانە چۆنە پێم خۆشەوە خراپ نییە وەڵا داینە دوای مێرە داینە تر بۆیە نییە هەچ کەسێ هاو پێم وا بێوەش باشترێک ئێ وای لێکین وای لێکین با خۆمان چوار نەفەریش بین کێشە نیە دوای چوار نەفەرە بە ئاوای لێکەنەوە سڵاو براکەم براکەم هەچ کەسێ با بێ دوای میارێ بەسەر چاو. کورە وەڵا مردم ئاخر دە چۆن نامرم کاکە سیلاحم پێ نییە ئەمەی خواوەرە خوایە گیان. سیلاحم پێ نەبوو. ئەحمەد گیان وەڵایی تێناگەم ئەڵێ چی mic بۆ نییە یعنی چی mic بۆ نییە سەوتی تیکتۆک کێشەی هەیە هیچ سەوت دێت قورعانی کەریم ئەی بۆ نای براکەم دوای ئەم یاریە چینە lobby یەوە وەرە خزمەت دەکەین بەسەر چاو. زەردە گیان وەڵی نازانم برام ئار6 ئەکەن ئار6 چییە؟ Rainbow. ئا Rainbow ئەم شەو نەوەڵا بەس ئیشەڵا دوای امتحانەکان Rainbow کەین بەسەر چاو. ئا برا گیان تاو تێگەشتم Rainbow نا دوای امتحانەکان ئیشەڵا live ی Rainbow مانەبێ. کوردێکی نەیمارە. ئەو هاوڕانی لە تیکتۆکان live ی تیکتۆک سەوت نایەتەوە سەوت هەیەتەوە هیچ کێشەیەکی هەیە؟ ئا خۆم مۆم لا بردو ئەحمەد گیان ئەو بە عەمەل نایە پێویست ناکە ئەو خۆم لام بردو ئەحمەد گیان. باشە بە چێتە تۆ کونە وەڵی لەو کونایە نازانم تا دانەیە کوژی بیستی کردە. ئەگەر کێشەیە بوو پێم بڵێن با بچینەوە lobby پێم وابێ نەفرە تریژێ. کۆدەکە چی دانێم؟ وەڵا کۆدەکە بەدڵی خۆ دانێ کێشەی نییە خۆ هاوڕێیانە بێ بزانن وانە؟ ها با خۆشتە بزانی چۆن خۆشتە توانی دێنی ها بڕۆ سەر ڕیزی ماپەکان وەرە خوارەوە. ها تۆ زۆرە خوارەوە. بۆستە پەلەمەکە پەلەمەکە نازانم شەو بووە خاو ئێ ئینجا ها ئاردووکە ئەها نووسراوە custom key لە خوارەوە. وەرە خوارتر وەرە خوارتر ها وەرە خوارتر. ئێ دەی وەرە خوارتر تۆزە ها ئینجا تا هات نووسرا custom key لە خوارەوە ئاردووەکەی. وەڵی شتی وای تیا نییە. ئەوەتا هینەکە داگرە لەمسەکە و لەمسەکە و. ئێ ئەو لەمسەکەم داگر. ئێ ئینجا کە نا هینێکی دانە ناوە تۆ شتی تیا بنووسی. ئێ search ێک نووسراوە. ئێ ئەوە ئیتر کۆدێ بنووسە و خەڵکەش و کۆدە لێ ئینجا هاتە ناوە. ئێستا یعنی یا لێرە کۆدێک بنووسین. شتێ بنووسە بۆ ئەو شتەش ئەو خەڵکە بینووسێ بێت. ئێ باشە ئەنووسین جوامێر 11 22 باشە. عەینی. تاو؟ خەڵکی ژەراوە جۆینەکە ئاوە لەسەر ماپەکە ناردووکە کۆدە لات و ئینجا ready کا لەسەرەوە. ئێستا دروست بوو؟ ئەوە ئێستا ready کە. ئێستا ئەم کۆد ئێستا تاو ready کەم تاو؟ ئا. battle royale یشە؟ سڵاو براکەم بەخێر بێنێ خۆ. نا وەڵا reload ە. وەڵا کاگەنەس ئێستا لێرە بوو. battle royale ەکەی کاگەنەس ئێستا لێرە بوو تۆ زترێتەوە. battle royale ەکەی گۆڵ ناوەڵا تیێنە battle royale ەکەی جا با reload ە بڕۆ. ئەم reload ە خۆش نییە مە چۆن لە کۆراچینە سەر rank ەکەی خۆمان ئەم reload ە سەگەم خۆش نییە. Downloading. ئەرە براکەم کێیە بابێ چاوەڕێتانین ئەو هاوڕێ قورآانی کەریم نووسراوە نووسراوە من بێم ئێ براکەم ئەو چاوەڕێتون ئەت بنێرە بۆ ئاریان ئا ئێگڵی ئاریان نووسراوە یان جامر جوباکە بۆ کامیانێری مەڕۆن منیش یەم ئێ براکەم ئەو چاوەڕێتوین وەردی. چاوەڕێن قوربانێ بم چاوەڕێن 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 ئیچای تر منە خۆش ئاوە بخۆ نییە ئیتر پسکین تاقیەکەی دۆ ئۆ خۆشە وڵی تەرتیبات چاوەڕێن وەرە کاکە وەرە ئەوە هاتم کوا هاو ئەڵێ وە هاتم. وەڵی ئیتر من چاوەڕێی توین. دەست خۆش بە یەک نامێکم بۆ بنێرە لە تیکتۆک با بزانم کە توی ئەحمەد گیان بپرسە. ئێ زۆر چاکە دەبوو ئاریان نردبێ ئێستا وەرتەگرێ عەیبی نییە. وەڵا reload خۆشە ئەوە تیاڵدی تیا شتی تیا سێ جاریش spawn ەکەیتەوە یعنی respawn ەبیتەوە تیا reload. ئاریان گیان ئەڵێ add م بۆ تۆ ناردووە بزانە کامیانە. ناوی چییە؟ وەڵی نازم قورآانی کەریم ناو چییە لەینەکە add بۆ ئاریان نردبێ دەسە وەرتەگرێ. Account هەیە بۆ فرۆشتن؟ نەوەڵا براکەم account و شتی وا نافرۆشنەوە account ی خۆمە ئەوان و برادەرانەشی خۆیانە account ەکانمان هیلاک بووین تیایە تا ئاوا گەیاندوومانە بەم مەرحەلەیە. ناوی شاڤین ئا لە یوتیوبەکان نووسیوێتی شاڤین point چوارە چیکی وایە. ئاریان گیان بزانە ئەوە بۆی ناردوێت. ئارامی دڵ یاخوا بەخێربی. قورعان ناتوو. بالیات بالیات وەڵی نازانم چی. ئەوە تا add ێکی بۆ نێرە بالیات گیان زووی چی سڵاو تا ئەخیر هاتی هاتم هاتی یاخوا بەخێربی. مەقسەد چیە با لێدێن وەڵی تێ ناگەم یەخوا بەخێر بی سەر چاوم تکای هاوڕێیان لایکی لایڤەکە کەن. چوار بڵێوە ناردیە لاوی گیان باشە قوربانە بم من لە خزمەتم. بالی گیان نازانم ئەڵێ چی دڵم تاخیر هاتم. کورە یاخوا بەخێر بی سەر چاوم قەی چێکە ئێمەش لایڤەکەمانەوە نیە کردوتەوە. برا ئەو هاوڕیانە کە داوای ئادمینیەکەن هەمووتان نەها ئەخەمە سەر ئەو چاوانم بەس پەلە مەکەن ئەزانی چۆن ئێستا ئادمینم هەیە لە تیکتۆک باشە و لە یوتیوبیش کێشەی ئادمینیم هەیە یەک دوو ئادمینم کردووە بە ئادمین بڵین ئەهات کێشیان دروست کردووە خەڵک بلۆکەکەن ناشزانم کامیان ناشمێ کەس خراپ کەم جارێ بۆیە سەبر گرن جارێ ناتوانم کەس کەم بە ئادمین بەخوا بڕیارمەوە کەس نەکەم بە ئادمین جارێ باشە لاوی گیان بڕۆ خوات لەگەڵ بە قوربانم لە یوتیوبەکە یەک ئەزانی چۆنە لە یوتیوب یەک لایکە هەر لە دوگمەی لایکەکە یەک لایک داگرە و تەواو وەکوی تیکتۆک نییە بڵێ لایکی شاشەکە بەس کە یتە ناوە یەک جارە هات دوگمەی لایکەکە یەک جار دایگرە و تەواو کێشەی نییە. ئاریان گیان نەهاو ئەی گوێی مێرێ بۆ شەوێکی تر هەچ کەسێ وەڵا ئەمە چاوەڕین وەڵا دی نەنارد بۆ خۆشم ئەدم کرد بۆ چاوەڕێم ئەدەگە وەرگری. قورئانی کەریم ئەدەکەی بۆ ناردی وەریگرە ئەو هی کاگاریان وەرە یاریکەن بەس هاوڕێیان ئەوانە کێنە ناو یاریەکەوە سەیریکە یەک شت هەیە ها مەسەن دیاریە دوو یاری ئەکەن دوای بێت لێفت کەن یەک دوو هاوڕێی تریەتە ناوە بۆیە دڵتان عادز نەبێ ئاروەند گیان وەرە براکەم وەرە ئەد بنێرە بۆ کاک ئاریان ها ئێگڵی ئاریان نووسراوە ئەدی بۆ بنێرە و ئینڤایتە بۆ نێرە وەرن براکەم چیت بابێ یا بۆ منی بنێرن کێشەی نییە. وەڵی نازم لەوانەیە کێشێکی تیا ئێستا جاری وایە ئەوەی منیش وایە شەی وا هەیە ئەد هەر نایە ئیتر جەسە دوێنێ شەو مەجموعەی هاوڕێ ئەدیان بۆ ناردم ئەمتوانی وەریان گرم شەی وایە ناتوانم کەس وەرگرم ئیتر ئاوایە. ئەحمەد گیان پەلۆ نەبێ وردە وردە پەلۆ نەبێ ئەحمەد گیان. کورە بڕۆ تازان یاریش بڕۆ. هیچ ئەم یاریە چینە ناوە کاکە بۆیە زۆر چاوەڕێ نەکەین هەنێ هاوڕێ هەیە حەزەکە یاریەکە ببینێ ئەد بنێرن بۆ ئێگڵی ئاریان یا بۆ جوامێر جوباکە وەرنە ناوەوانێ. دەستم بۆ ماوس و کیبۆردە ڕانایە. بەخوا ماوس و کیبۆرد خۆش نییە دەستە پێ ڕانەیە هەر فێر نابی زۆری زعاجە. سای دزەکەی ئەزان بەس ها شوێنی بێڵ دوشتەکان نازانم قادرم نەوی. تۆزێ زعاجە بە تایبەتی بۆ فۆرنایت. ئێستا من لە 2017ەوە بە دەست یاریەکەم لە پڕ بچمە سەر ماوس و کیبۆرد تۆزێ ها. منیش مانگێکە کڕیم. بەخوا یەک شتی با پێ بڵێم ئاریان زۆربەی ستریمەرەکانیش ڕاستە پیسیان هەیە بەس خۆ تۆ دەستەکە نابینی بە دەستی یاریەکە بە دەستەکە ڕاتم بە دەستی یاریەکە وڕات بەخۆی بە دەست خۆشترە. ئەوە ئەکاونتەکە ناوەکانی نووسراوە جوامێر جوبا لەگەڵ ئێگڵی ئاریان بۆچ کامێکیان ئەتەنێرن وەرنە ناو. وەڵا سایدی دیم زۆر پێ سەریعە بەس من شوێنی گەڵبوشتەکانی نازانم ئیدیتم پێ کردووە. وەڵاهی ئیتر من هەر بە دەسەکە ڕاهاتوم ئەنەس گیان نازانم وەڵا کۆمێنتەکان جارێ بە سەرعیە ڕوا قوربانە بم ئەنەس لۆن لەندەن ئەمرکە با خزمەتەکەم قوربانە بم چی نووسیوە تۆ خوا تۆزێ با دوورکەینە هەر تۆزێ لووت کەم لووت. براکەم دوای ئەم یاریەکە چوینەوە لۆبی هەچ کەسێ پێی خۆشە با بێ ئەها سەیری کەن ئەو ناوانە کە نووسراوە. تێسلاکەی ڕۆژی ئینڤایتم بۆ نێرێ. بڵێ دوای کاتینە لۆبی بڵێ کاتینە لۆبی ئینڤایتە بۆ نێرمۆ با بێ یاری کاگن ئەها ناوەکان نووسراوە یا جوامێر جوباکە ئەتکەن یان ئێگڵی ئاریانەکە. ئەچین لێرەم. باش شێرە باشە خراپ ئەو دوو شوێنە زۆر ناخۆشە بەخوا بەرزەبیتەوە و دابەزیتەوە بێتامە ئەو خانە قوڕانە خۆشە ئەو خانە قوڕەکانە. با بڕواوە سلاحەکانی باشە کەم شتێک ماپان پێ گیان. ڕێگاکە فریای چێز ناکەم چێز جارەت ئێستا ئام تەکتیکاڵم بێتە دەست دەوەرە باوکم دەوەرە تەواو اینجا نەختە بێڵ کۆکەمەوە. بۆ دانێ ئەدی وەنا دەنگاوی دابانم دیوا دابانم. عەیبی نییە کە چوینە دەرەوە وەریگرە ئیتر وەڵی گرنگەوەیە هاوڕێیانە نیە دڵیان عاجز نەبێ. نا کاتێکی خۆش بەرینە سەر بەیەکەوانەی تر ئەوەیە دنیا چییە دڵی مەجموعەیە خۆشکەین و لیوا دابان براگەم پەلەمەکە با بچینەوە لۆبی بەسەر چاو ئینڤایتێ بۆ نێرین بۆ منیشی نرد پەلەمەکەم با بچینەوە لۆبی بەسەر چاو دوای ئەم یاریە چینەوە لۆبی وەردەگرین. ئەخوا بۆ بۆ هین بۆ بێڵ کۆکردنەوە ئێرە زۆر خۆشە زانن. وانێ تخوا. هەڵی گرە براکەم هەڵی گرە ئەو ئینێ بەکار بێنە شێڵەکە بالێ ئەو فولی گر. باشە فولی دوید. ئارە وەڵا کاکە بچی بۆ شوێنی ئا خۆشە بەس دوو نەفەرە بۆیە سەیرەکەی هیچی پێ نییە وەچی ئەو گۆڵ دە وەڵا هێڵی گرم نەخوا هاتن. شەتگەنە؟ ئا شەتگەن. وەڵا شەتگەنێکی یەک ڕیلۆدیەکەی زۆرم ڕق لێیە بەس لەبەرەی کە لەبەرەی کە گۆڵ داڵم گرتەوە. با بڕێن بۆ با بڕێن باوکی باوکم. ئەوە چییە ئەوە چییە ئەوە چییە ئەوە چییە؟ متەقەلی ئێمە ئازاد. ئا وەرە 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 وەرە. خوا من وامزانی لە سەرەوەن بەس وازانم لە دواوەن. هینی لێ نەبچینە سەرەوە؟ نایچی لە سەرەوە مسەیتەرە زۆری زەعاجە با بزانن. زانی سکوادی. ڕوو خۆشی ئێستاش لای سکوادەکەی. قورعان وەداڵێ. ئەه برا ڕش شوێنەی زەعاجەکەی. خوایە ڕقم نەبێ. قورعان ناوێرم بڕۆم. بۆ من چووم. نا نا ناوم خانە پڕ چووە. ها وەتا بە قورعان قسەکەم تاو نەکرد. قورعان نامشە خستم. کوشتێ؟ ها. بە قورعانش لە قاتم یەکەم پیگری بوتم ئاسە بۆم دەرەچێ بۆم دەرچوو. وتم خوایە بۆچی هیچ دڵنی نییە. نەسمەزەمە کەمپی کردبوو. سڵاو براکەم بەخێر بێن یاخوا وەڵا یاگەم لە کۆمێنتەکانتان نییە. بەس بایەک ئێم فۆڕ دۆزمەوە چییە هەڵی گرم هەڵی نەگرم بۆ خوای با بڕێنەم شتە زۆری زەعاجە. وەروا شوێنە دیاری بین بڕۆین. ئاه برا ڕۆ بوو بە. وەرە چین زۆنە چین بۆم ناوە وەرە بۆ ناوە بۆ دیاری بینەکە وەرن تا وەرناو تۆ خۆت بەستانەکە بێ. وڵای ترم یاریەوی نێنین عیبە. ئەم پەمپەکەم تا ئێستاش ڕەستاسی بزانم نەفەر نابینم وەڵا ئێرەش کەسی پێوە نییە بە قورعان وازم شتێکی پێ بی. براکەم ناوی جوامێر جوباکە بێ یان ئێگڵی ئاریانەکە بێ؟ لەسەر ماپەکە ڕەسمی پۆلی لەسەرە لە چی وسەوە هەجۆی سەردەوی سەردەمی مایدسە. وڵا براکەم دوای ئەم یاریە مامە نەزیاریەکە هینێکیان کێڵە چییە دوای ئەم یاریە مامە نەزیاریەکە ئەم یاریە من یاریەکەم دوای ئەوە مامە نەزیاریەکە. ئەمانە نامرن ئەمە دێت بەرم سەگانم بە کۆڵ هەر سەگی ڕاستی دانێک نەژێت. ئەو بۆ بۆ سەگانەوە ئاڵان چی بوو؟ گینە سەگەوە کاتی مایدسیش گاردەکان پەلاماریانەوە داما گەشتێکی لێ بێنێ. لاوی لاوی گیان بەخێر بێ. وەڵی خۆ سلاحی چاکیشم پێ بەزەر حەزەکەم چی ئەسکەمەوە براکەم invite نێری ئاگام لێتە پەلەمەکە با بچینەوە lobby بەسەر چاو. ئێستا ئەوە بووین بە پێنج ئەگەر وا بێ بووین بە کەس چووکە squad ی تیا نییە. ئەمە چۆن ئەمە؟ وەڵا ئەوە بەقوەتە. هۆ تیا نەما فیشەک. ئەها سە بۆچی درەن سیلاح ئەگۆڕێ وەڵی نازانم. ئێستا بڕۆن بۆ کوێ بڕۆن بۆ کوێ باچم وەلای ئەو دوئینە و درۆپە هەر وڵات شەڕیشە لێو. هەم یاریەک بوو. ئەڕۆ درۆپەکە زۆر بەرزە. یعنی والله خزمە خوارەوە فیشەکە بە بەلای جوما گیڤەی گر وا نەختی فیشەکی ئەم فۆڕم بەنێگە پێتان ئەگە پێشتان نییە قەینا ماڵتان ئەوە بێ زۆر سپاسی ئەوە چی تیا بوو؟ نەی لەو بڕنەوە خوێڕێ بە قورعان تیا زۆری لێیە بەردەمان سیان چوارێکی لێیە کاتان لێبێ دوانی تریش لەو لاوە هاتن. لاڕۆ شەڕ و مەڕە چی؟ ئەو کوشتێ؟ مایوام زانی؟ دانێ تر ماوە دانێ تر ماوە ڕای کرد ئەوە کوشتان ئاکوشت. کێ مێوێ نووسیگە؟ ئەوە چییە ئەو سیلاحە؟ ئەو شینۆ ناوێ؟ ئەو شینۆ ناوێ؟ نا کامە ناوێ ئێمە چییە؟ کورە لای بێ. زۆر خراپە. ئەخە بەخوا بە خۆت نییە. ئاخر خاوە خاو خاو. ئا بێتامە ڕقی نیام لە سلاحی خاوە بەس قەینا هەڵێ گرمەوە لەبەری گۆڵد وابزە ئا گۆڵدە. کاکە هینم پێ میتکت دەست کە سێویستی لە حاڵەتی زەروریە یەکسەر داوای میتکت کە. وەڵا تێسلاری ڤۆیدم بۆ. براکەم سەبر گرن دوای ئەم یاریە هەمووتان وەرەگرین بزانین ئەو هینە دانین ئەو هەچ کە سەرە live ا نەبوو بەخوا ناتوانین وەریگرین زۆر داوای لێبوردن دەکەین. وا سەریع بوو مام یەو شتە قۆڕە. کاک جوامێر یەک شەڕە لە بەردەمما. پەلەمەکە ئەوە هاتم پەلەمەکە بەس پەلەمەکەم با هەمووان بەیەکەوە بین چونکە مازە لێم یاون. دانی چی یەک شتان با پێ بڵێم با لە دوورەوە تۆزێ ها هینیان کەین ها تۆزێ شێتیان کەین وە چییە و ماڵا بێ لە لە یەک شەڕان. ئەوە براوە سیلاحەم هەڵگرت زەرەرم کرد. 22 44. ها 33 وەڵا ئەم سیلاحە بۆ دوور خۆشە. وەڵای ئەیمیان ڕێکە ئاگاتان لێ بێ خوێن. ئەس گولەی لێ ناکەم. ڕای کرد ڕۆی وەڵا سیلاحەکەی. دانەیەکیان هێشۆتەکەی هێشۆتی لێ بێ حسابی ناکەی. قورئان سیا نەفرن. ئەوە 33. باشە چۆن سێ نەفر؟ ئا بە قورئان ئەیم بۆتە. ئەی لەو دوو. ئەوە 33. بەقەوە نییە. بە قوتە بەس بۆ نزیک بە عەمەل نایەن. وەڵڵای براوە ئەیم بۆتە. کورە فیشەکم پێ نەما ئەی خوایە گیان. فیشەکیان ئەوە ئەوە ئەیم بۆتە. ئەیما زۆر ڕاستە ڕێک لە ناو سەریە. طبیعی نی. 22 کورە ئەم سیلاحە خوێڕە ئەیمیشی لەسەر نییە. ها بە قورعان پوشەکەن پوشەکەن. وەڵای وازانم ها مەسەلەیەک ئێڵێ. وەڵای بە زۆر خۆمان تێخستم شەڕ. خۆمان کردە فلیم. دانە لە بەردەممە. دانێکیان شیڵدی شکاوە. برا لەو ئەیما. یەک تۆزی فیشەکیان فۆرتان. ئەها لە دواوە هاو. نەموو بە عەکسی خۆی عەکس دەکاتەوە. توخوا وەرە یەک شەتگەنە یەک مرد مرد دەست خۆش دەست خۆش دەست خۆش دەست خۆش لە دواوە هاتن بۆمان هەموو هەمووتان مێن هەمووتان مێن بڕۆ 96. وەرە وەرە وەرە. کورە زۆن هاو مێتکتان پێیە؟ بڕۆم بڕۆم پێمە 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 سیانم پێ سیانم پێ بەس فریاکەوم من پێم نییە بەخوا یەک دانم بێ. وەرەوە بۆم بڕۆم بڕۆم مێتکتم پێیە کاک. ڕۆ زۆرە بە دانە لۆ عەزەیە وازی لێ نایەن. ئاسینە زۆن و 22 66 بۆخوا ئەو کۆمێنتانە خوێنەرم. وەنە بووە زۆرە بە. وەڵای برا گیان. ئێوە زۆنی ئاخیرە. ئیشەڵا لەوانەیە بەیانی ئیشەڵا نازانین لەوانەیە بەیانی بۆتان. وە چی بوو لە خۆ سەریعی گردم؟ قورئان من ئەم ئەمە شتێکی تیانە بێ مردم. خۆ بگەێنە لای من مێتکردم پێ ئاح براڕۆ لە کوێ دەستیان بۆ داناوم. ئەو بۆڵی ناگرێ بۆڵی ناگرێ ئێ بە قورئان ئەڵی ناگرێ وڵا تازە گۆڕانمان. پەلە مەکە پەلە. یا تو خوا. وەڵای زۆر بێتام یاریان. سلام براکەم هەموو لای بەخێرن وەڵا ئەگەم لێت مامە بڕۆنە ڕۆبلۆکس کە وەڵای براکەم ڕۆبلۆکس بۆ شەوێکی تر چۆنن وەڵام و لای باشن ڕانک یان بێ ڕانک ڕانکە براکەم کێ با این کات جوین کە ئێستا کەی لایڤ داخەی وەڵای براکەم لایڤ جارە داناخەین بڕۆ لۆبی وەڵای ناچاری مەکە چون زۆرن. بیکە بە کەستم ئەوەی کاڵیت ئەو شتە ئەوە ئەبێ ئەوان لێفت بکەن ئەگەر ئەڵی با بە دووەسەکە بیگی ناوە نیە کەمین ئابێ تۆزی تیمەکە زۆرتر بێ. وەڵا ئاریان گیان نازانم ئێستا تۆ چی ئەڵێ بیکە بەو کەسمەی کە وتێ ها ئەوان هێنە لۆبیە لینەکە و ماپەکە و من دێم ئینڤایت وەرگرن باشە براکەم پەلە مەکەن یەک دەقم خۆ دروستی کە خۆ دروستی کە ئەو شتە دیکتاتۆر لێفت کە بەڵێ. پارتی لیدەرەکە مەریا لیدەرەکە کارۆ گیان پەلە مەکەن ئێستا کەسم دانین لیدەرەکە ئا لیدەرەکەم باتێ. ها دەست بنە بە سکینەکەمە ئینجا پرۆمۆت بکە. ما یەکەم سەر ئەو شتە. کەسمەکە دانێ ئیتر پێیان بڵێ با. کۆدەکە لە هین دانین. لیدەرەکەم بەرە با لیدەرەکەت. لیدەر لای کێیە؟ لای منە؟ لای لای تۆ. لیدەرەکەی بەرە. بە هینەکەین. ئەو لیدەرەکە بۆ هاو. کاکە کۆدەکە بکەم بە HH 22. ئا وای لێکە ئێستا لە ئینەکای نووسم لە یوتیوبەکە. ئەوە HH 22. ئینجا پێشیان بڵێ چۆن کۆدەکە لێ وایە نایزانێ. ئا بڕۆ بڕۆنە سەر ماپەکە ئاردوو کەن کۆدەکە لێ نەکسێ بکەن. کۆدەکە چی بوو؟ کۆدەکە چی بوو؟ HH 22. بە هین small؟ ئا ئینجا بیگەن بڵێ بیگەنە سەر و ماپا نووسراوە modifier هین نووسراوە modifier. بیگەن بڵێ بیگەنە سەر ماپی reload اعتیادی. ئاریان ئێستا ناتوانم مەسەن دوو نەفەر لەگەڵ خۆمانە وەرگری ئەوانی تر بێنە ناو هینەوە ناو custom ەکە ئەوە ناکرێ؟ ئاخر ئەبێ ئەبێ ئەو کاتە بێ بە squad بڕۆین. ئاخر من بۆیە ساڵم ئەڵێم ئەها کەمین نیە ئەوانیش ئەوانی بەرامبەرمان کەمن دووەسەکە باشترە زۆرتران تیمی زۆر باشە بەس ئەو battle royale ە مەسەن بڵێ 99 نەفەری تیا بێ یا مەسەن بڵێ هەر ئەم مەجموعەی گێنە ناوەوە؟ نا هەرە مەج هەرە مەجموعانەی گێنە ناوە هەر ئەوەنەی تیایە. ئا دەوا خۆش نییە وام زانی هینا وام زانی مەسەن هەر battle royale ئەوانی ژێنە ناوەوە جا خۆسە و خۆت شەش نەفەر کۆ نابێتەوە. ئەدی ڕێگەی ئێستا دەرەکەوێت چەند نا قەی ناکە وازی لێ بێنە زانی چی بکە ئێستا تۆ دوو نەفەر وەرگرە لەو هاوڕێیانە بزانە کی ئەدی بۆ ناردی دوو نەفەر وەرگرە ئاوا با دوو یاریکەن و دوای دوو نەفەری تر ئەوە باشترەکە وا پێشیان خۆشە custom ەکە لا بزان دوو نەفەری تازە وەرگرە. سەوە لیوادەوانەکە نازانم وەری ناگرێ. هەر تێسلاکە بۆ مەنێرە ئەو لیوا دابانەکە هاو. يلا بڕۆین ready کەن. ناگەین ئەبێ battle royale ی اعتیادی کەین. ئا battle royale ی اعتیادی کە بەس زەینە. Reload. دیکتاتۆر گیان دڵە عاجز نەبێ دوام یاری ئەگەر یەکێکی تر حاضر بۆ بێ لێفسکی گەر دڵی جنەکە باشە. نا مشکلە نییە. ئا بۆیە ئەو هاوڕانی تریش بێنە ناوەوانێ. مشکلە نییە قەیچێکە. لە بڕۆ ناوە یاریکەم. مەمە ڕانکە ئێستا؟ زیو ها؟ مەمە اعتیادیە. ئەی بۆ ناچنە ڕانکەوە؟ ڕانکەکە نابێت چوار نەبێت سێ نەفەر بین. یەکێکی تر ڕانکی نا هینە زۆرین خۆی بەس بەس سێ نەفەر ڕانکە. وەڵای reload یش خۆشە. هێڵدەدیە و ئارا گیان وڵی ئاچ کەسێ هێت بابێ کاکە ئەت بنێرن بۆ ئێگلی ئاریان یا بۆ جوامێر جوباکە ئەوەی سە و هاوڕێمان وەرگر نازانم ناوی هیچی. زۆرتر بوون زین ئەوی هینەکە دانی ناوی دوو دوو نەفەر دانین box fight ەکە دوو دووە. کورد گیان نازانم ئەڵێ چی وەڵا پێنج دەقە mute ی بکەم چی؟ نا نا کەس mute مەکە براکەم. لیوا داوانەکە ڕێگی ناکەوە. با داوای admin ی کە قەی چێکە بەس کەس admin مەکە. خۆشە two v two. ئێ تەواو لیوا دابان ئەو بۆیە ئەڵێم لە comment ا بینوسە بۆیە هاگە لە live ەکان نەبی left kick یەکەم شکە هیوا هەیەتە ناوەوە لە live ی ژانیە. ناڕێگی ناکە. چاو خۆش بێ کوردم گیان یاخوا بەخێر بی. kick ی کەم؟ کێ نا لە تیکتۆک نووسیوێتی منم. لیوا دابان یا ڕدیگە با بچێتە ناوانە. چاوەڕێی توین. چۆرە سەر لۆبێکێک دەقە با ببینم. ئارە گیان بۆچی وەڵای ئا ئێستا comment ەکەتە بینم بەو خوا لە یاریە بوو ماگەم لێ نەبوو. دڵێ هیچ نەکە ئارە گیان قوربانە بم ئەگەر هی ناتوانی وەرە بێ یاریکەی. براکەم ڕیدیکە لاوی لاوە با بچینە یاریەوە قوربانە بم چاوەڕێی توین. لاوە دابان ڕیدی کردووە؟ نا. سڵاو یەخوا بەخێر بی سەر چاوم. ئەوە ڕیدی کردوانە تەواو. نەفرێک ماوە ڕیدی کە وانە؟ نا نازانم ناچێ. سڵاو یەخوا بەخێر بی سەر چاوم. دەیە سەر. ئەڵێ بێ لۆبی بگۆڕین بۆچی بیگۆڕین وەڵی نازم. تەواو تەواو عەیبی نەما. تەواو ئێستا ئەمەی ڕێدی کردووە لاوی گیان تاو ئێستا چتنەوە. ئەو هاوڕیانی تیکتۆک یەخوا و دەستتان خۆش بێ لایکی شاشتان کردو و لایکی شاشەکەن سڵاو براکەم حەمە ئیدت یەخوا بە خێر بێ. کورد ئینجان کەس میوت مەکە قوربانە بم ئەو لای من ئیشارەتەیەت ئەڵێ خەڵک میوتەکرێ. هەشت دقە بۆ هەشت دقە میوتەکەی باوکە ڕوو فۆڵۆ لایف یەخوا بەخێربن سەرچاو مامە جوامێر ناتوانم بنێرم نازانم بۆ وەڵی نازانم بۆچی ناتوانانی ئەی ئەوە چییە ئەڵێ چی مەخسی چییە کەوای لات ئەو نووسینە نووسێ لای من وەڵی تێناگەم لی کورد پەبجی ڕۆبلۆکس سعات 11 شەو کاک جامێر سبەی شەو ئیڤێنتە وەڵی بۆ ئیڤێنتەکەی ڕۆبلۆکس ئەزانی چۆنە سەیریکە وەعد ناین سبەی شەو ئیڤێنتی ڕۆبلۆکسە وەعد ناین بەڵام هەوڵین لایف بکەینەوە بەس ئەها سەیریکە زۆر وەعد ناین لەبەر بەبوونی امتحاناتەوە ئەگەر توانیمان ئینشەڵا یکەینەوە بەسەر چاو. تا جوان بووە دویامە کەسم نەڕۆ. ئاریان گیان ئەزانی کێشەی ئەزانی ئاریان گیان کێشەی کەسم چییە؟ نەفەر زۆر کۆ نابێت و اینجا دوای ئەوەش بەخوا هینە ها لە بینی یەکا ڕق دروستە بێ جاری وایە دانێک ها قساکە شتەیەکە بە عمل نایە من نەزانم سام ئێوارێ لە لایڤی یەکێکە سەیری لایڤەکەی مەکرد ناوی ناڵێم یوتیوبەرێکی دیارە بوو بە یەک شەڕە جنێوێ کلکی گەری تیا بسڕە. قسەم چییە؟ سبەی شەوەڵە ئینشاڵا لایڤی ڕۆبلۆکس کەینەوە ئینشاڵا هەوڵێین سبەی شەو لایڤی ڕۆبلۆکس کەینەوە بەس ئیشەڵا هەوڵێن بەس نییە ئیمتیحانە هەوڵی خۆمانەیە دێتر ئیشەڵا. جا برا ڕۆ منە سەری لێ ئاخ برا گیان ڕۆن. ئەوە ئەنە زیاریەکە ئەم یاریە براکەم یاری پێشوم چۆن لە ڕۆبلۆکسا نایەنێ قابیلە نەیە باوە تا ئەو کاگەنەز جا خۆ ڕۆبلۆکس کاگەنەز باش شارەزایەتێ. کاک جامیش باشە تیایە بەس ئەمە ئەو زۆر نییە ڕۆبلۆکس حەزی لێ نییە. وەڵا ئەم دوو شەو یاریمان نەبردوێتەوە. هەموو چێشتانە کوان؟ ئەوە دانەیەک ئەوە دانەیەک مادەم کەس نەبێت بێتەوە. ئەوە دوو ڤی دوو ئەوە ڤی دوو. کورە وەڵا بەتەڵی ئەنەس. زان کردە ژوور. ئەوە چییە بڕنەوە؟ وەڵا بڕنەوە. بڵێن جەمع. بڕبەن بڕبەن. بڕبەنە بڕنەوە چییە؟ ئەوەریان ئەڵێ بڕبەن. ئێ. ئەح برا تاکتیکاڵی ئیپیک خواستگەوە بۆ منە هاو ئەنەس. هاتوو کو. هینا ئاریان بڵێ چی؟ جاری وا هەیە ئەنەس یاریەکە ئۆریا ئۆریا بەتایبەت یاریەکە لە پڕ یەک ئاواکە شڵێمە براڕۆ بێت چی بوو بێ سێکەم شتێکی بەسیتیش ینی شتێکی واش نییە ئەو هەمووینەی بۆ بن. وەخوا هەیە. ئەرێ. خەڵکێ نابین بە بڕنەوە بیوژم. ما ما أنا حزين الله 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 ئەو بۆ من ئەو بۆ من ئەو بۆ من. عاشیمان دەستکەوت. ئەنەس لۆندۆن ئەوە کێیە مەخسەو کێیە وەڵای نازانم کێ ئەڵێ. ئەڵێ چی؟ ئەڵێ ئەوە کێیە نازانم مەخسەی کێ ئا برا ئەوە چییە؟ هین ئەڵێت ئەو مناڵە بچووکە ئەوە جەماعە دەوەێتر بۆمان بێدەنگ ناکەی کاکەوە. ئا ئەوە سیلاحەکەیە وەڵای من بەس بۆ وا کوژرم جاری وایە ئەو دەستی گەرمە بێ وای لێکە ئەوەی گاتێ ناگا ناوەڵا ناگا. یەکشەمە امتحانی چییە؟ وەڵی یەکشەمە زانین ئینگلیزی ئینگلیزی ئەنا دەڵێ امتحان ئینگلیزی ئا لەوە بەلەوە ئەوە داون دەبەر ناکەوێ بەر. وەڵا ئەو دەمانچە چواریەکەیە. ئەنە زەو کوژن ئەنە زەو کوژن ئەنە زەو کو ئا کارەبا لێیە هەڵاکە خۆشە لێ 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 ئەی دەست خۆش هاتن بوو واسیان چوارێ هاو بوو وەڵا فرێ ئەنەس نەکەون ئێستا ئەمرێ ئەو لە بەردەم ئەوەن ڤیسێ ئادەی خستە خوارەوە وەڵاڵی مێشولە ئەکوژێ ئەنەس ئەمە بکوژی وەن ڤی چوارە دەی وەڵای وەڵایی نەمکوشت وەرن وەرن. هاتم هاتم. وەڵا براکەم shotgun م هەڵگرن لەگەڵ ئەو لێزەرەیە. ئەوە ئەنەسە یاریەکە ئەنەس shotgun و لێزەرم هەڵگرن. خوا ئەو شتانە بۆ هەڵگرن. وەڵا کاکە کوردیان کاگەنەس و کاگۆریان یەک برایتریان هەیە و خوشکیان نییە ئاوایە مەسەلەکەم. ئەو سیلاحە سەلێش. ئەمە وەڵا وای خۆش وە. وەن ڤی سێ بوو نەکرد بۆ وەن ڤی سێ. کە زایەتان لێ نەبوو کلیپم لەسەری. لێرزانێکی هەیە با بڕۆم. ئاوا لەگەڵ ماوەرم ئەم بووامە. یا ئەڵە ئاح بەرامی بووە. ئەوەت. ئارە گیان دوای با چینە لۆبیە چینە پێڵم پێ لەسەر ئیپیکەکەی بۆ نەیکوژێ. ئەخە بڕۆم. ئەوەڵی چی تۆ بۆی خۆ بیکوژی؟ بلا شتەکانم بۆ دانێ یەکسەر یەم ئەی. ئەوە چی ئەڵێ مێشوولێ زەلەم. ئەوەنەی دوو لێیە. براکەم بە پلەی پێنج یاریەکەن PS5 دڵدار لاوی. ئەح براڕۆ. هەرەوە چییە هەمووی هەمووی لێرە کۆبۆتەوە. ئەوشتا خۆشەکان. کورە ڕاکە فریاکەوە لای من بە قورە ئاری گیان ئاری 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 گیان وەرە بەسەر چاو دوام یارە چینە لۆبی وەرە خزمەت دەکەین بەسەر چاو وەرە. ئەد بنێرە بۆ ئێگڵی ئاریان یا بۆ جوامێر جوبا وەرە بەسەر چاو. ئەو ئێگلی ئاریانە بڵێ بڵێ لە شوێنە سەلەم بەری. ماوەتە ساندەر. وەڵای حەزەکەم شت. هەڵە وەڵای. ئاری ئاری گیان بەسەر چاو دوام یارە چینە لۆبی وەرە خزمەت دەکەین. قورئان ڕیبووتیان کرد. کوردیان لە سلێمانی ئازادی. مەلیک بێسەری بە PS5 یاریەکەن براکەم. کاکە وەرن بۆ لامان لێک شەڕ شەڕ ئاه براکە دوور نییە. یاڵا وەرە ئاڕۆن یا لێرەی دەماچی لێ. یان ئەمرینێ ئەیان کوژین. ئەرە وەڵا یان چوارێکمان لێ. ئاواتە ئاواتە. کاکە حالیان بەشان دانیان ئەو. وەڵا لاوی گیان امتحانەکە لە هەمووی زەرورترێکە بڕۆ بەلایەن ئێستا ئەوە چیەکەی؟ امتحانەکەت لە هەمووی زەرورترێکە. سە بە تەنیا مێنیتەوە. کورە بڕۆ سە بە تەنیا مێنیتەوە بڕۆ. ئەوە لە دەرەوەی زۆنن. ئەوە دانێترە دی بۆ ناردم. بۆ بەجێیان هێڵی؟ ئەخەوان خۆیان ڕۆشتنەوە لە دەرەوەی زۆنن. مەڕۆ بە قەینا قەینا مەڕۆ مەڕۆ سێنەوە بۆ لەو. وەرم بەس عایدی بوو دەکەن. وڵا ئەزای چۆنە کاتی live دووبارەیەکەینەوە کاتی live دیاری ناکەین و دیاریکردنێک بەڵام دیارە بۆ نمونە پێنجشەمان یا کە مەکتەب نەبوو ئیمتیحان نەبوو هەوڵین live کەین و ترگە نەشمان توانی دڵتانیش نەگا. کورە تاوانە گەنۆ لای ئێمە قیڕە لێ چاق. بەسەر چا بەسەر چا سەر پێڵم وەریگری. برا ڕۆ. وا تاوانیە مام هەمە خوارد تۆزێ گوللە و شت کۆکەم. ئەم دۆنەرە چییە؟ کورە ئەم دۆنە تاوا لێ بێ دڵزۆنە وەک دڵزۆنی پەبجی وایە. سڵاو بەخێر بێ مامە. تکایە هاوڕێیانەوەی گەینە ناو live ەکەوە لایکی live ەکە کەن دەستان خۆش بێ. ئەم هەفتەی شەڵا سعری PlayStation ەکان دانین بە vlog ێکی نیشەڵا سعری console ەکان دانین ئەم هەفتەیەک ئاوا دووشەمە و سێشەمە. پۆمپە. کوا؟ تاپڕە؟ وەرە بڵێ وەرە خوارەوە بار. وەڵای نازانم نازانم نازانم. shotgun ە نازانم. کوا؟ بڕۆ یارمەتیان بە. چوار گولە بە یەک جار دەدەن. وەڵا ئەم یاریە بەبێ بەخوا بەس لێزەر و تەواو. ئەی برا. وەڵا داوام بوو. بڕۆ بڕۆ مێڵە. بە قورعان دیکتاتۆر پڕۆ ناگەو لە خوبیە. دیکتاتۆر پڕۆن دیکتاتۆر. وای پێگە پێچن. سێ نەفەر. بەدوام بکەین. را بڵوس سامە. ئێوە. لە قورعانە دیارە. چنە ناو zone و. Zone. Zone. جا وەڵای منم پێم. وەڵای ناو سری وەڵای ناو ناسم براکەم مەدانی قارێ نیشان محەممەد دێت. فازڵ نەوەڵا نازانم چی براکەم. لەوەش دێت. سبەی شەو ئینشەڵا هەوڵین live Roblox کەینەوە سبەی شەو ئینشاڵڵا. کوا؟ لەمەش دانێ ئەوە، ئەوە، دێت. و بۆ نەچن یارمەتی ئاریان بن. وەڵای مادام شتی gold ی تێکەوە من ڕۆیشتم. بادامە کاتە. ئافەرمە نەزڵە مادەم شتی gold ی تێکەوە من ڕۆشتم. داسە و کوژن تەپڵە پێ لێن. خۆی زوو. Shield یشە پێ نییە؟ برا. برا سێ نەفەر. وەڵ مێتکدا. وەڵای لەبەر zone ەکە ڕەش و سپی هیچ نابینم کامە gold ە کامە سپینە. بەوە نا بەوە نا. وەڵا ڕای کرد. دەم لێ وەرە. باشە براکەم خوات لەگەڵ بێ. سیان لێتە. سیان لێتە سیان. ئێ بژیت. وەڵای بەقەوەتە. وەڵای بەقەوەتە. بژیت. وەڵای بژیت. کارتەکان فڕی zone ەکەش دەدەی بە. شتم بۆ هەڵگرە. ڕەشۆکوی برا هەڕەت چی لوت کەوتووە. ئای خوا لەوە مولوتە. لێنی. وەڵای ئەگەر ناو zone ە بوو. بەس فیشەک هەڵگرەوە. باشە ئاری گیان بینێرە. بڕۆ لێ بڕۆ. ئەمە باشە zone ەکەی تیاوە zone ەکەی تیاو بوو ئەم جارە. جاری وایە ئاوایە باشە خراپ نییە. Zone ەکەش ئەم تازە reboot ناکەم دوو نەفەرمان. وەڵا بەس ئالویا لێتی revive ی. وەڵا reboot ی یەک دانە لێ. یەک دانە دوانی لێوە تا دانە. جا ئێستا بێ قەرەباڵغ بێ بۆ بەر سینەماکان. باشە براکەم سبەی شەو ئینشەڵا بڵێن لە کاتی event ەکە live کەینەوە. ئای برا، لەو ئەم لوتە. جارە چی شتە بەرمان دنیا کرد؟ دنیا لوتی تر. ئەمە چییە چییە؟ وەڵا خۆی لێ دەکات. لۆکس. وەڵای اینجا باشە عەزیزە زۆر- ناچێتە ناو zone ەکەوە. لە zone ە reboot ەکە؟ نا، نا، ناچووە، بەس 20 فریا reboot ناکە و ناوریا کوڕە 20 دەقەی تر سێ نەفەریش ماوە خێرا. 20 ثانیە 20 دقەی تر. بە قورعان با نەیکەم zone زۆر دوورە. بڕۆ بڵێ بڕۆ کاکە لوت مەکە. Zone زۆر دوورە. وەڵای ئێستا کەسان فریا ناوە زای چی ئاریان ئێستا تو ئەمری ئەوان بە glider ەکە کوڕە ڕۆن. بە قورعان با نەیکەم بە قورعان با نەیکەم. وەڵای نی لێیە teleport ی لێیە ئاریان. ئێ Teleport ەکە لەسەرەوەیە. بڕۆ خوا ئەم زانی teleport ەکە چی revive ی ئەوان. ئەرە وەڵا شۆگوی. ئێوەی بڕۆ ڕاکە. ئای بەتەڵی. من بۆ revive نەبووم. ئای بەتەڵی. بڕۆ بڕۆ بڕۆ. لەویا شەڕە. بۆ بۆ لێ ئەرە وەڵا شەڕی دنیایەکەم. مە خۆ مەگە بەناو شەڕە. خۆ مەگە بەناو شەڕە. من هیچم لێ نییە. کورە هیچ بۆ چییە تۆ؟ کورە پەلە مەگە سەس. ڕیبوو دەبن منەوەشم کوشت. مەگە سەی بەنەوانێ. تا بڕمانەوە. ئەدەی وین مامە وین. ئەوە چەند نەفەر ماوە؟ ئا ئێوە بە پێنج نەفەر. یەک نەفەر ماوە بزانم. یەک نەفەر ماوە. یەک نەفەر ماوە. وەڵا. ها وەتا وەتا وەتا. وەڵا ئافەرم ئەنەس ئافەرم ئەنەس. ئەژنۆ بەر بایلەکەکە و زیرۆ. وەڵا دەستان خۆش بێ یەک شتە پێ بڵێم هەمووی ئاریان کردی بەڵام هاڵە لە ئاخیرا ئەنەس خواردی دەستان خۆش بێ یاری خۆش بێزانن ئەوە بردێت بۆ یڵێ خۆش ئاریان ئەم هەمووی تۆ کردی بەس ئەنەس لە ئاخیرا خواردی ئەم ئارە دووسە کیوە وەڵی براکەم ئەبێ دوانتان لێفت کەن دڵتان هیچ نەگا ئەستەکەم ئەم ئارە دووسەکەی ئێستا وەرم گرت. وەریگرە. ئەتوانین وا بیکەین ئەتوانین. کورە خۆش نییە وا بێتان. سلام بەخێر بێ یاخوا. یاڵا من ئەڕۆم ئەگەر جێگا چۆڵ نییە. ئێ زۆر چاکە عەیبی نییە. ئێ باشە ئەوە ئارە. یەک دەقە پەلە مەکە براگەم ئەگەر سەماعەکەم میوت کەین سەوتایەتەوە ئەگەر زەرور بی بیکەرەوە ها شتێکی زەرور بەس لە هینا بینوسە یەک comment بنووسە ئاریەکەی تۆیت ئاری ئارە ئارا هینەکە وایە بەڵێ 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 تەواو عەیبی نییە وەڵای من ئەڵێم با reload کەین ئەم جارەیان. چۆنە mode ی reload ە؟ هەر تێڵ دوشتیشی تیا ها تێڵ بدە تێڵ بدی تیاوینی تیا سێ جاری spawn نەکەی spawn نەبیتەوە. واللهی نازانم. ڕەنگەکەش یەتوانینکەین ماپی تێڵ دزەکەیە. خۆ با یاریەک کەین بزانین چییە بە لەبەر دڵی تۆ. ئەگەر بژمری سێ جار spawn نەکەیتەوە. وای لێ یەکین باش. کاری تراڤیس کۆتم پێ نەبوو بیستم کاتێ لە event ەکە چاوەشتی تری وەڵایی نازانم بام یارە بیکەین بزانین چی دەرەچێ. ئەمە ئەوەیە کە هەستێک تا هەمی پێکەوەیە بەس بە ئەمە ئەوەیە کە هەمووتان بێکۆن. وەڵا map ی reload ە نازانم من زۆر نەم کردو. Ready کەن با بچینە ناو بزانین چییە بێ. هەر وەکو OG یە تقریبا map ی OG یە. ئەرە هینە ئاریان Battlefield بۆ نەرا نابەزێنی؟ Battlefield ئەویش free یە خۆ mod ەکەی. چونکە بە تەمام شەوێک بچینە هینەوە map ی Battlefield و live یشەکەینەوە. ئەم reload ە چۆنە؟ ئەو خۆیان ئەم reload ە مەگەر بەس ئاریان خۆی سەریە دەرگا من نەم کردو نازانم چۆن. ئەمە ئەوەیە کە پێکەوەن ئەزانم وەڵا منیش کردوومە ئازان. خۆشە وەڵا زۆر خۆشە شتەکانی من سیلاحی. ئەوە چی سەمانە؟ وەڵای گرنگەیەوە بە دڵتان بێ. ئاوت ئەوت برا یاری وەڵای نازانم ئاوت ئەوت چییە بۆ خۆیان نازانم. کورە بابە ئیشەڵڵا. ئەوەی ئاوت ئا دوو نەفەری ها لە سجنەکە ڕاکەن سجنەکە دوو نەفەری وەڵا خۆشە بەس بە پارەیە. ئەوە چییە ئەو ماپە لەکوێ دابەزین؟ بڕۆینە تێڵدت. وەڵا چینە تێڵدەوە خوا خۆشە تێڵدت. کاکە هاوڕێن ئەوەی وینێکمان بردەوانێ وەڵا نەز بردیەوە مامە ئاریان هەموو بەزمەکی کرد و لە ئاخیرا مامە نەز نییە بە پاکرایی خواردین کاک جوامێر وەڵا وای ئاری گیان ئەگەر قسەی زەرور هەبوو لە سەماعەکەوە بیکە کێشەو نەبێ وەڵای نازانم کۆمێنتەکە چی نووسیوە. زۆرم کرد. ئاوتم بە حاڵەتی زەرور سەماعەکە کەرەوە کێشەی نییە. لەو کۆمێنتە تێنەگەشتم بەخوا نازانم چی نووسی. ئەم یاری سێ جارە بۆ هەیە revive بیتەوانێ یعنی بمری revive. ئەوە ئەمەسیش کردی. ئەمە تاجەکەم کوڕێنێ. ڕێک بۆ ساعەتەکە. وەڵا کەس نییە گرە خۆم. ئەو چیە لەو پەنجەرە نەیتوانی بچێتە ژوورەوە باشە جاران نەڕۆی بۆ ئێستا نەڕۆی. ئاخر ئێ دە توخوا سیلاح هەیە سێ ژوور چوم سیلاحێکی لێ نەبوو. پەمپێ. ئەرەوە چ ئاه وەڵا ئەو پەمپە بەقوەتەوە چی ئەو پەمپە ئەمە سیلاحە کۆنەکانە؟ ئا. ئێ ئەمە تۆ بۆ زوو قسە نەکرد. جیە زۆر خۆشە لە خۆش. ئاه وەڵی سێ جاری respawn نەبیتەوە بەر من یاساوە ئارەکە spawn بوو. بە سێ جاری. وەڵی ئەو سیلاحە درەگە تا کۆنە. teammate ەکەم لە ژیانە. بڕۆ سەر بڕۆ عەلی ها ئەوە بۆ بۆ بۆ. هێ لەم بەر پەنجەرە ئۆ یان فۆ کاکە منم سیلاحە کۆنانە تو خۆیان ماپە خۆشیانە ماپی تو زلم پێشیاریمان تیا کرد. ئەو ماپی کە تۆ زلم پێشیاریمان تیا کرد من ناخۆش. خوا بەڕاستە. دەور بۆ کوژە یەکسەر کوژە. و چی بوو؟ زۆر بە قەوەر تێ. وەڵا بەقوەتی تایە و چییەوە با دەستکەمەوە؟ ئاگاو لێ بێت هین ڕیڤای بەبیتەوانێ. براگەم فاڵگایسمان کردووە. ئاسێمە گیانیان پەلە مەگە نەمزانی ئاوایە. سلاحەکانە بێ کە ڕیڤای ببیتەوە؟ ها؟ ئەوە نامرێ بە قورعان دەستم لێ بەرە هەتی عینە نیشم. 28 ثانیە. وەڵای من دەستیشم لێ بەرە وتم مرد. سلاحەکانە پێ نییە. براکەم ئارا ئارا ئاریا کێیە؟ برا گیان براکەم ئێستا تۆ نی لە live ەکەیت ئارە ئارە ئەوەی وازم live ە بە هینە لە یاریە بێ کوین یاریەکەن. لێوە داوم بوو. نا نا کاک جوان لە یاریامە لە live ەکەیان. ئێ دە باش تاو تاو تێگەشت. براکەم با بچینەوە لۆبی دوای ئەم یاریە بەسەر چاو ئەدەکە وەرەگرین بەسەر ئەو چاوانم. وەڵای ئەم بەزمە خۆشە ئەمە بۆ زانی چی خۆشەی ترە ها دوای ئەم یاریە کە چوویتە دەرەوەی تر left کەن ها ئەوە نییە بڵێ یەک یاریەکەنەوەمان وەڵای نازانم خۆم لە خۆم تێناگەم نازانم لەم تێگەن. بۆ چییە پەمپێکی بێنە؟ برا ڕۆژ هەر لە خۆمەوە خۆم کرد بەم خانووە سڵاو براکەم ئەمیر فەزڵی خۆشەویستی خۆ یخوا بەخێر بێی سەر چاوم. ئەوە چییە؟ ئەوە براڕۆ سەی چۆن یاریەکەن هەردووکیان یەک skin یان هێناوە کە یان بۆ نییە لەو تێگەچێ. ئەوە زۆری زەعاجی لە یاریش دەزانن. ئەمیر فەزڵی خوا بەخێر بێی سەر چاوم. زانی بووە ئەمە reload ی ranked ە ranked یعنی زۆر بەقەوەتن. rank یشە. باشە ئارە گیان دوام یاری باشینەوە لۆبی بەسەر چاو. وەڵی هەردووکیان shield یان شکاوە قەسەم بەخوا. ئەم skin ە قۆڕانە. بەس ئەم کورە ئەم هینە یەک شدێ. ئەم یاری نابێت یەک دوورکەین. وەک سەگەکەی خۆم بوو وەڵای وام زانی. وەڵا من ئەم جارە چمە شوێنێکی دوورتر بوو ها. وەڵای لێم ما چاکم لێ. نا ئەم جارە شوێنەکە گۆڕم. ئەتیا تاوە برا کەس بە کەسەوە چییە؟ یەکتری مەگە بۆ یەکسەر لە شوێنەکەی من spawn بوو. من ئەگەر سپێکی گێڕمە سەرەکەتر هینیەوە لە ئێستا. دوام یاری ئەو برایان بۆ وەرگرن ئارە ناوەکەشی نووسیوە بێ لێیم بینن. تا ئێستا 25 کەس ماوە. کەمیشە وازم. ئەمە تا چەند جار revive بیتەوە؟ هەتا ئەوان تا هەموویان بە teammate ەکە تەواوەتی نەمر revive revive ئێتر کە هەموو ئا لە Call of Duty یا کردوومە ئەمە زام چۆنە. نا نا تا ئەوەی ئەوان Call of نەم Duty ئیتر بەس نییە. ئیترا لە دەقەکانی ئاخیرا ئیتر نامێنێت تەواو گەر ئەوانی نامابن هەرم بەس ئەمە خۆی ئەم پێ دەڵێکەی نامێنێت بە کوردیەکەی من نابێ لە squad ەکە دوورکەیتەوە بۆی نابێ. با بێم و لوتێکی دیە نەبوو کاکە مازانی چۆنە هەرمیان دوویەکەوە shield م ئا وا یاریەکەن. دانێکی دانێکی تر دەبێت هەرۆڵا ڕێک وا یاریەکەن shield م پێ نییە. ئەمە دانێک بێت داڕۆ وا بڕۆن شانسەکە لە من. کاکە کەس ئەمە یەک کێشەمانەیە زۆر دوورین لە یەکەوە. بەس ئەوە سەوتی قاچ و ماچە هەر من شێت بووم شێت بە قورعان. ساوە درۆ نییە نامرن کاکە یەکێ دوور کەوێتەوە لە shield ت نەمێنێت ئەها ئەمە نەمرن درای هەتا ئێستا 25 نەفەر مردووە. وەلی شوایە. ئەوە بە قورئانی گەورە Fortnite full درۆیەوە نامرن بە قورئانی گەورە وازم ئەوەنەم لێیاون ئەوە هاتنەوە هەمویان بۆ من هاتن بە قورعان. ئەوە تم نۆ سەگەی خۆم وازم. وەڵا سەرە لێ تێکەیە هەر کەمینیان داناوە کەمین. براگەم ڤیدیۆی Fall Guys مان داناوە وەڵام شۆ نایکەین نەوەڵم. ئارە گیان وەڵا یەگە لە live ەکەیان نەبن ناتوانم بێن وەریان گرین. ئەبێ لە live ەکەیان بن. وەڵا مە بە جدیانە نووسپام ئای دەست خۆش. کاکە زانی چی؟ بە قورئان هەمیان squad ن برام ئێستا ناتوانین Fall Guys کەین. هینا زانی چیە بە یەکەوە یاریەکەن. یەکێ دوور کەوێتەوە دوور کەوێت بەخوا بێ یەکێ دوور کەوێتەوە لەم shield ە کوڕی یەک سەعاتە 25 کەسە. هەمی شەڕە چونکە بڕۆ بۆ شوێنێکی تر بڕۆنە zone ەوە برا ئاوا نابێ. یاریێکی زۆر بێتام بووە من ئەم یاریانە. ئای خۆ loot ی چاکیش کەوتووە لێرە. ئاسە ئینجا سوار مل من دۆسێ گرت. ئێستا بڕۆ بۆ من ئەی چییە؟ بێ. سیلاح هینی تیا سەیری تیا بڕواگەی هەڵ یەکەم جار مو سیلاحانە بێ. ئەمە ئەوەی باشە ئەوە بە چییە؟ قورئان drop ەکەیان یەک تەشتی تیا یەک تەشت دەبی کە بە هینەکە. ئەو ئەو برا ڕۆ لەو squad ە بڕۆم بۆ کێ بە قورئان نازانم ئاه! وەڵی شێتم کرد شێت هەرەوە ڕای کرد. دواز بێنم. خۆ کوژە بە چوار گۆشە. فەلەمەکە. بەس نایە بە خوا ئەمە دوورە. ئێ بۆ چییەکە لەویا ئەی هاوار ئەی ڕاست دەکەی خۆم کوژم باشترێ بن. بە قورئان ناوێرم بڕۆم لەو شوێنە. کورە چۆن دڵێ بە Fortnite بڵێ خۆش نییە ئەو بەڕاستە. پێوەی نییە باوکم. بە قورئانی گەورە من ڕاو یا مردوم چاوەڕێی دەستی من مەبن. وەڵی خۆشە مازانی ئەگەر بە جەماع یاریکەی. ڕاکە یا برا ڕۆم یاریان بێتام بوو بێتام کورە بوو بە یەک بەزم. گیان برا. لەسەر ئیسنێ برا ڕۆم. وەڵا برۆ برا گیان دەست خۆش بێ هاوڕێ تریش چاوەڕێ بێنە ناو. دەی جارە خوا لەگەڵ خوا لەگەڵ برا. لەگەڵ برادەران. ما بچینەوە lobby. دەگوی ئاریان ڕۆی. نە. ئێستا دەبۆ نێرم براکەم پەلەمەک. کاک جوامێر ئادەی 18 شی سوپاس. یەک دەقە پەلەمەک ئێستا دەبۆ نێرم. لێرە بووە دەکەونە. ئەو هیوادامان بە بای یاریەکە. وەڵاهی نازانم. لەوانەیە هینە بەدەست یەس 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 ئەڵێ کان یو پلەی یو وەرە وەرە بەزانم چۆن تێوگەێنم بە قورعان ئەڵێ ئەدکە کاک جوامێر 18 18 کرۆکوە SH ئاری گیان ئێستا دەکە و بۆ نێرم وەریگرە و خێرا وەرە ناوە لەبەرەی نییە با خێرا بڕێنەوە دیارە زۆر خۆش بوو وینێتر بەرینەوە وینێتر کورە حەد بوو بە فەرتەنەیە شتی وام هەر نەبینی بوو باشە بۆ یکەن بە کەپیتەڵ و چی و نازان. براکەمەوە add م بۆ ناردی اینجا لەگەڵەوە شەوە invite ە بۆ نێرم وەرم نازان چۆن invite ە بۆ نێرم ئێستا ئەو تا ئەو invite نارد. دەوەرە invite م بۆ ناردی وەرە ئاری گیان. جا ئەوە منم ئێستا شێتیانەکەم بەس من هەزۆر حەزم لەم skin ە نییە. ئەو دوای بە چ skin ێک هاو ئاریان گیان هاو من لە lobby ڕۆژ کردمان. نا نا. ئەو تۆ وەرە گرواز ئامادەی چۆرۆ lobby چۆرۆ lobby وەڵی نازانم دێک دەقە ئارێگیان و invite مان بۆ ناردی وەرە براکەم ئێ تاو ئاه بڕۆ ئەوە زۆر بەقەوەتە تایە. سلام علیکم. علیکم السلام براکەم یاخوا بەخێر. کەسمەکە دەستمان ماچەکە بە قورئان. ئەوە هینەکە بوو کۆریەکە. سلام علیکم. هینەکە بوو. گاکە بیگین بە کەسم. سڵاوتان لێبێ. براکەم بەخێر بێ یاخوا. ئەو مایکە ئەو مایکە. فۆرتنایت. ئەو مایکە سەوتێ تویش. وەڵا ئاریان گیان نازانم بەدڵی خۆتان. ئەمە دانێم وەڵا وەڵا نازانم. تو ڤیسێ تو ڤیسێ خۆشە. تو ڤیسیەکەین. کاکە من و لۆڤان گەیمەر بە یەکەوە هەرسێکتان. باش. گەیمەر بە یەکەوە هەرسێکتان. تو ڤیسیەکە گۆڵ. بیخەنە وەک سوایت. وەک سوایت بۆ فوتبۆڵ. ڕێدی کەن. ئەوە دیکتاتۆرەکە تاز ئەگی مە سێڤیس ئەگی مە سێڤیسێ کاکە ئەوە ئەو دیکتاتۆرە ژاتەوە سێڤیسیەکەی تەواو. ئێ باش. بەس هاوڕێیان نەزانین چی یەک بڕیار نەبوو custom کەم لەبەر دڵی ئێوە قەی نایکەین بەس تکایە ها کەس لە کەس هین نەکا کەس دڵی کەس عادز نەکا سێڤیسیەکەین یەک زۆر ئاسایی شتەکە وەرگرن. سەیرە من و ئاریا و لیوا کاکە ئیتر ئەو سیانە دانێنەوە من و باشە. لیوا و کاکە من و لیوا و ئەنەس ئەو سیانەشیان لێ ئاریا لەگەڵ منا بەبێ خۆی بن. بە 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 باش. ئێمە شەڕی شەڕی دینە کردووە دیکتاتۆر. دیکتاتۆر. ئەو download ی لەگەڵ. ئەگەر ئەم custom ە خۆش بڕوا شەوانە ئاوا جارجار custom یش ئەکەینەوە. لەکە نا custom ەکەم. عەبدوڵڵا گیان سلام علیکم علیکم سلام و رحمة الله. یاخوا بەخێر بێ عەبدوڵڵا گیان. وەڵا ئێوارە نامەم نار بۆ عەبدوڕەحمانی برا و ئیشم پێ بۆ عەبدوڵڵا چی پێڵەن ئیشێکم پێتە ئەگەر ئەتوانی نامە بۆم لێرە لە تلیگرامەکەی عەبدوڕەحمانەوە ئیشێکم پێتە عەبدوڵڵا باشە؟ وەڵای با شتێکتان پێ بڵێم من ها دووڕام ئیلاقەم نییە لەبەر ئەوەی بەخوا ئیدی ناکەی من زۆر ناخۆشە ئیدی ناکەی. کاکە ئەنەس ئەنەس لیوەکە بێ منەو ژێرن ئەنەس لیوە. گەیمەرە و کوردە یان ئینگلیزە؟ نازانم یەک دەقە ئەو مایکە کوردم ئەکەنەوە. کوردم کوردم. کاکە هینە بۆ سەبامی جوێن ستار مەگەن ستار مەگەن. ئاڕێ. قەینا قەینەتی. نا نا عەبدوڵڵا ئیشم بە تۆ بوو عەبدوڵڵا. ئەنەس و یاڵا کاکە. لیوەدانەکە منەو وەرە ژێرن. لۆڤان وەرە. ئیشم بە تۆ بوو. لە تلیگرامەکەوە گەر توانی نامەم بۆ بنێرە ئیشم بە تۆ بوو عەبدوڵڵا. وەرە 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 وەرە. دیکتاتۆر لەگەڵ وەرە وانە. وەرە. چۆ بەلای ئاریان. کاکە ئەو دوانەتان هەردووکتان من وەبژێرن. لیوا دابانۆرە لیوە. وەرە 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 وەرە. ئەڵێ من هەڵبژێرم. کاکە ئەوەی لە دیوار دابانەکە وەنەسەکە من هەڵبژێرم منیش لە دیوار دابانەکە دیوار دابان هەڵبژێرم ئەمە شتۆ دەستم گەرم نییە. کامیاکەم ئاریانەکەم. ئاریان کە ئاریان شەو لە ئاریان. ئاریان دیوار دابانەکەی ئاریان. ئەگەر خۆش ڕۆی تر شانە کە سمیشەکەینەوە بۆیە قەرەباڵغ بێ ئاوە تەرتیباتەکەین بزانین چییە بێ. نا وەجی نا وەجی نا. بەس هاوڕیانە هیچ یەک شتم بۆ بکەن سمعەکانتان میوت کەن با باند دەبین بەخوا ئا جارجار میوتی کەن بۆیە باند نەبین. ئەوە ئێستا من قسە ئەکەم ئەگینا ئەگەم من قسە نەکەم یەکسەر یوتیوب باندمان ئەکەم. تۆ یوتیوب کێشەیە بۆ تیکتۆک کێشەی نییە بەس یوتیوب یەکسەر باند دەکەم. دەبڕۆ دێ ئەوە عەبدولڕەحمان لە تیکتۆکەوە قسە ئەکەین لە تیکتۆک نامێکم بۆ بنێرە با وەڵا فەیسبوکم نییە لە تیکتۆک یەک نامەم بۆ بنێرە بە ئەکاونتەکەتم لە بەرچاوە بە ئیشم بە عەبدوڵایە یەکیشم پێیەتی باشە لە تیکتۆک یەک نامە بۆ بنێرە دوای خۆم پێت دەڵێم چییە. وەڵای من ئەو لە ئاخیرا بە بۆنی منەوە یاریەکمان بردووە. وا بژی بژی. خوا میدڵ ئیستە. 150 دێت. ئەوە یەک و یەکی برا گیا تەعادل. هەتوانین لای خۆمان ئەوان میوت کەم زام لینەکات دەرەچێت لە یوتیوبەکە کێشەم یوتیوب عەبدوڵڵا گیان وەڵی نیمە بەد لە تیکتۆکەکەەوە نامم بۆم نێرە تیکتۆکەکەی عەبدوڕەحمان دوایی لێوە نامم بۆم نێرە ئیشێکم پێتم. ئارە دانە لە ژێرەوەیە. یەک سەد دێنێ. دانە لە پێشتەوە دیوارەکانەوە. با بڕۆمە پارک. ئەوە چی بوو؟ ئەوە توانی ئەمان میوتکەیت سەوتیان نییە؟ بۆ کوڕیم بۆ نییە؟ ئێپری پارکە ئاگا لێ ئەوە چی بوو یاریەکی زۆر گەرمە تەواو نەبوونەوە. وەڵای بە قورئان پێوم لە حسابی وەڵا نەکرد. ئێمە بردمانەوە ئێمە ئەوە دوو بەیە. وەرە عەرەبەیەک کاکە بۆ یەکسەر من قەتاتەکەم. ئەرە هەوراز ئەم شەو دیار نی هەوراز لە لایڤای هەوراز لە تیکتۆک ئەگەر لە لایڤای نازان دیار بەمە نییە هەوراز. ئەولا 42 کراک. ئەودا 66 وایت 66 دێت. وەڵی براکەم لایڤی ڕیمبۆ ئەڕۆین ئەی بۆ تۆش نایتە ناوە قورئان کەریم بۆ تۆش نایتە ناوانێ وەرە ناو وینەوە ئەم شتە چ پێڵێن کەسمە مەستمە چییە ئەوە فریشکە فریشکە. یەڵە لیوا یەڵە لیوا دابان. لاقی. کورە. بژی بژی. برا جەماعە دیاریەکی زۆر گەرمە دوو بە دوو. بەس لە من بۆ هینەکەی. ئەم جارە دڵ برا ڕوەت پێ لەزان. لەفە لەفە وەرە وەرە دیکتاتۆر وەرە وەرە بکە. زڕمیا زڕمیا 66 میا. وەرە دەی. سپام سپامی کە سپامی کە. ببینە دیکتاتۆر. وەم ڤیۆلە وەم ڤیۆلە. سپامی کە هەبوو. کێ بردیەوە؟ وەڵا سێ و دوو. ئێمە دوومان ئێوان سیانە. سەر دینەکە ڕیڤایڤەکە. وی بابا. یاخ تۆ قسە. وەڵی نەگیان کەی تا وەڵی نازانم کەی تاوێ بۆ خۆیە ئەو نازانم ئەو من ئەچەنە من لە کەسم و مەسمیش نازانم. بۆ دیاری ڕاستی یارە سێ لەگەڵ. وەرە تۆش کۆرا بیگرە ئەو کەی هینە؟ نەتیجە سێوی بۆ خوا لەبەر دەمیا. ئێ کورە چوزانم ئەم زیان SMG لەسەرە. چۆنی؟ مەسی ئەو تۆ بە SMG یاری ناکەی. لە چەند داوای یارە. یاری گەرمە. ئاه برا بابە ناتوانم. دیکتاتۆر دیکتاتۆر ببینم دیکتاتۆر ببینم. ئەرێ ئەو آه، چییە؟ خەیرە. ئەوەی ئاه وەڵا سێ تر ئاردوو تێکچووە. وەڵا عەبدوڵڵا گیان بەس بە ئەوانە ئارە وەرە لام. بە ئەوانە پسڕمەوە. وای گەرم. کاکە بەسە هێرش مەبەن کەڵکە. وەڵا خێری تیابێ عەبدوڵڵا وەڵا ئەوە ئیشەکەم ئەوە بوو پێو. 116 116 116 گالاکسیەکە هیچی نێنایەوە بەس. ئا ڕیڤایڤ کاکە لێ بێ ئارە. وەڵی عەبدوڵڵا گیان تیکتۆکەکەم live ناڵم ها وا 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 وا. تیکتۆکەکەم live ئێستا لە live م ئەو بۆیە ئەڵێم ئا revive کاکە ئارە ئارە کیان. revive ێکە revive ئێ تەواو تەواو بۆ منی دانێ چەندیش بڵێ خەمە سەر چاوم باشە عەبدوڵڵا گیان تێبیۆنە. هەرچەندێکیش بڵێ منی خەمە سەر چاوم چوارمان هەیە. ئا دوای live ەکەی ئیشەڵا قساکەین من خزمەتەکەم عەبدوڵڵا گیان بەسەرەوە چاوانم. کاکە تۆش یاریکە. وەڵی من دەزانی چییە لە هین نازانم لە box fight و ئەمانە حیاشمانە چێ round ێکە. ئەیکەم وەڵا بۆی ban نەبین لە ban ەکە ئەترسم تۆزێ تۆزێ یوتوب قۆڕە بۆ ئەو شتانە. باوکی کیان. ڕێکمان پەم کرا. وەڵای بەخۆی کورە خۆ ئەنەس ئێ بە قورعان 160 ئەی شێت. headshot ەکەم ئەوە سمپڵە دەبیتەوە چەند کێڵە کردووە پیشانەیە ئاه چەند کێڵە کردووە ئیگڵەکە ها سیان دوان و یان سیان بکەن. کورە عەبدوڵڵا گیان خۆشەویستی خزمەتەکەم براکەم شتان واگە بەس دەست بگەرمێ. بەس لە تیکتۆکەکە یەک نامەم بۆ بنێرن بە ئەکاونتەکەتان بێتەوە بەردەستمەوە نییە زۆر نامە و شتی تیایە نازانم نا بۆم نادۆزرێتەوە یەک نامەم بۆ بنێرن دوایی بۆیە بتان دۆزمەوە. ناکە دەپیاڵ ناکە. هاوڕێیانی تیکتۆک 13 نەفەری تیایە کەسی لایکی شاشە ناگا عەیبەوە چییەوە کاکە هەچ کەسە پێی خۆشە بێتە custom ەوە دەستمان کردەوە بە custom وەڵا وردە وردە بەرەو هینە ڕۆین ها خۆشە. وامان لێ وردە وردە لە دەست دەرەچین. کەس لێ نایە. لە ban دەترسم وەڵا ئینە کێشەم نییە من ئەو هاوڕێنە چیان پێ خۆش بێ ئەوە ئەکەم حەزەکەم بێدڵی ئەوان نەکەم خوا کات دڵی ئەوان خۆشە بێ. بە ئەڵڵا تابی نەکەم. وەڵا من لۆ میگی مەزدی. کوا من SMG لە شوێ هەڵگرم یەک SMG م بەنێ. تیا نییە. ئای تڕحێوە ئەدە من وەڵا بێ ئاوا بێ. بەدلی خۆ نییە. یعنی بەس M4 و ئاه shotgun بەدلی خۆ نییە. لێ نازانم ئەبیبم. ئارە لێم داوە. ئێستا زۆر پێ. بوشی وەڵا بوشی. کوارە بابە خۆن ئەوەش نەبێ هەر لێی نەزانم ئەمە چییە؟ وتە بڕۆ ناشتی نییە. بۆ بوو وەڵای بەبردمان ئێمە زۆرمان هەیە. ئەو مامە کێڵێک من لەخۆ ئەم یاریە بڕۆین بۆ battle royale کورە دڵی قورئان گیان وەڵای بەسەر و چاوانم کورە من ئەوانە بنازم. وراتە خوارەوە لە دوای. کێ هاتە خوارەوە؟ یەنە خوارەوە بڕۆ. شێت یەکەم پەلەمە. قورعان یەک دانە خوێنیان نییە. گالاکسیەکە 160 لێوە. دیکتاتۆرەکە نییە. ئێ یەڵە دووبا یەڵە دوان شێتم کرد. هەلا خۆشی تا بێ بەسەر یۆ. هینە هینەکەی ڕێک نییە ئەو شتێ ڕێک نییە بێ ئاوا من ئەوانە بنازم یاری پێکەم. لۆڤان spam. لە کوێ دەست پێ کورە بیا لەبیا هەستێکیان لێ. ئێرە ئێرە ئێرە. بڕۆ بڕۆ. تو aim bot aim bot. ها تا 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 تو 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 تو. وەڵا بی. بڕۆ لە دوای بڕۆ بڕۆ. بۆسە پەلەمە. گوێنی لەسەر. ئەو ئێ، ئەو خۆشی. وەرە برا خۆ منیش وا گاڵتە نیمە و بە جدیدانە چۆنن یەخوا بەخێر بێنە زگیان. ئەم کێشەمە بێمە ڕێکەم. بۆچی تو یاری؟ ئارە وەڵا مامە من ئەوانە بێ ئەوە وەڵا نە یاری مامە. ئادە لۆڤان یا یا دوزێ. دەستەکەم بەسا. ئارە دێ، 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 دێ. بەس ئێ بەس پەلەمەکە یەک دەقە. ئارە لێ نەوە لە خوار بێ. revive revive revive. محەممەد گیان وەرە توانی بی join کەی ئەنە جوامێر جوبا لێیە دي لۆڤان ئەیش. محەممەد نووسرا محەممەد ئیدر یاڕکە. ئەو ئێمە یاری بردمان. یەڵە کاکە عەیبە بیدۆڕێنین یەک round. بەس من مەکەنە ژیان. سلێمانی. وەڵا عەیبە. ئەوە بۆچی بێڵی ئەوانە؟ ئەی کاک عەبدوڵا گیان کێشە نییە قوربانێ بم. تۆ ئەزیزی براکەم. هەینە. چی یارمەتی دەمێ؟ ئەم جارە کاکە سێکە. هەلە خۆی خەریک. با تیم بگۆڕین. دەمانچە تخوا SMG هەڵگرەوە. SMG تێن هەڵگرتووە SMG ها ئەوە SMG ئەوی دا پڕ. لا ئەڕۆ خەریک لەسەر کورسیەکە ئەمە خوارەوە چی بوو؟ ئێ چ بکەین لی بکەین یان چی؟ ئەوە من هەر دڵی چم کردە. محەممەد دیدیتۆر محەممەد گیان داوای لێبوردن دەکەم وەڵی جاری وای هەمە هوڵەوی بە لایڤەکەوە براکەم جوامێر جوبا ئەنەس جوامێرێ نێوەرە منیش ئێ کاکە کێ بابێ ئەو هاوڕێنە من هێن لێرە توان بن هینە ئاریان یا بچنەوە لۆبی دەبچۆ لۆبی با بێن. ئەخر ئەو کاتە هەر PvP. وەڵای نازم بەس یەک شتم بۆ بکەن هەنێکتان سەماعەکەتان mute کەن چکە بەخوا یوتوب باندمانەکە دوایی live مان نامێن. PvP. باش. کورەی تر. ئاریان لازی ئێستا میلا ئێگلی ئاریانە بێت. چۆن شتی وابێ؟ بەڵام با بیگرین بەوەی دەکات کە سێ بۆ سێ. ئاریان گیان چۆن وەریان گرینەوە کوڕانەوە؟ بەدیان ناردووە. وەڵی چۆرۆ لۆبی بابێ هەوراز گیان یەخوا بەخێر بێ هەوراز گیان سەرۆ چاوان. ئەرێ کوا چییە؟ ئەوەتام ئەوەتام. لێ هەوراز بزان بە قەول ماون. لۆڤان. ئەوە ئارە لە لۆبیت؟ ئا. بێمە لۆبی منیش؟ ئێوەتان ئەخەنە box PvP. زانت کەی join دیتەوە؟ براگەم بچنەوە لۆبی. عەبدوڵا گیان کێشە نییە سەیکە من نامە بۆ بەجێڵم لە تیکتۆک یەک فیشەکن یەک دوایی ترەس کاتێ مەجالە بوو جوابی نامەکەم بەرەوە باشە براکەم بۆ خۆیان شۆ live ەکەمان چکە ها تۆزە درێژە خانە لەبەر چی لەبەرەوەی ئیتر live مان نابێت تا دوای امتحانەکان لەوانەیە ساعتێکی تریش بڕوارەوە وەڵا هەوراز دەڵێ تۆ هەر بەقوەت بووی براکەم بچنەوە لۆبی ڕەحمەتی خواتان لەبێ با ئەو هاوڕێیانەش بێنە ناوە. مادەم ئایکین بەوەی هەر کەسێک بۆ خۆیەتی چونکە بەخوا زۆر زۆری چوارچێوە ئەوانە بەحمەد نایە. محەمەد گیان ئیشەڵا سبەی شەو لەوانەیە live ی هینمان بێ ڕۆبڵۆکس لەوانەیە لەوانەیە. بچنە لۆبی کاکە من لە لۆبیە برام. event ە. ئا لەبەر event ەکە لەوانەیە live کەینەوە ئاوا 40 دەقە 45 دەقەیە. هینەکە نیو سەعاتە. ئا هی ڕۆبڵۆکس. event ەکە نیو سەعاتە. یعنی لەنا ڕۆبڵۆکسە یاری چی؟ زۆر باشە کێ بابێت؟ براکەم ئەوەی لە تیکتۆکایە ئەو هاوڕانەی لە تیکتۆکان ئەو هاوڕانەی لە یوتوبان کێ هێتە ناو کێ هێت بابێ بچۆ لۆبی بە ناوەکە ببینی کێ هێت بابێ من گارەمایەک و کەچورێک گارەماکە ڕین بووە. وەرنە هینمان داناوە ئەم شتە چ پێڵن box fight. box fight کێ هێت بابێ کاکە درەنە invite نێرن وەرن خێرا. کاکە خۆ یەک یەک لیگیان وەریان گرێ ئەو ئیندانە وەرگرن. عەبدوڵا گیان ئەو چاوانەی منی خۆشەویستی بڕۆ براکەم قوربانێ بم. لە event. من بۆ وەڵا شتەکانم پێ نەماوە. باشە بۆ live ی تیکتۆکە بۆ live ی یوتیوبەکە بۆ دانەخەینەوە. یوتیوب؟ live ی یوتیوبەکە ئەڵم داخەینەوە درسم banned بین. ئا جا خۆ داخین وش داخرێتەوە. لەگەڵ چیتر؟ combo یەک و ئەو رازیان ئەو لایکەم بۆ بفڕێنی ئەو شاشەی هەوراز. وەرە بۆچ وەسە وەسە وەسە. ئەزان زەرەکە مەسکێ چوڕێ تێمێ لە گراندی و ئەو لۆزمە لۆزمە لیسەمبەرێ. ئاریان گیان نەهینە وەریان گرە ئاریان. بەخوای چم بۆ نهاتووە. ئەمڕۆ ڕۆژی منە ئەمڕۆ ڕۆژی منە. لاگەمەی گۆڕن باو box fight ە بێت. یەک دەقە با add بنێرم بۆ ئەو کوڕە. box fight نییە مامی دروستی کاکە. کوڕی normal ە. با add بنێرم بۆ ئەو کوڕە بۆستن. normal ە. نا normal نییە diamond ئێم. 62 ملیۆن. براکەم ڕەحمەتی خواتان لەبێ یەک تۆز mute ی کەن banned مانەکە یوتیوب ئەبین بە فلیم. ئەگەی ئا. ئێم ئێن. تۆ لە گراندی و لۆز مۆبیلیس و چیتر هەیە؟ نا لۆز مۆبیلیس نییە، لۆز ئێکس. combo. combination لۆز پی. combination. خوات لەگەڵ عەبدوڵڵا گیان قوربانم خوات لەگەڵ. من هینێکم پێیە کە پاسێکی گالاکسی. ئاریان گیان ئاریان. لەگەڵ دووی سۆک. ئاریان گیان. دوو دانە ئیسۆکم هەیە. بەخوا بۆ نهاتووە کاک جوان. ئەوە ناڵم یەک دەقە یەک تۆزین کەن mute ی کەن چونکە ban دمانەکە یوتوب ئەگەر ها زۆر سەوت بێت لەبەرەوەی تەمەنەکە کەمە دوای ban مانەکە. دەوەری گرم با منەوە کوڕەژ ئەت بۆ کوڕە بنێرم وەکووا چی لێ دە باش 150 150 بۆسە بەزا من ئەدێک بۆ ئەم برای دەمێکە چاوەڕێ 150 یاری جوان بەخێر بیتەوە ئەڵێ خاڵ لە جوامێر هاتمەوە. کورە بەخێر بێ براکەم مەگەر دێن وەرن یاریگەن کاکە تازە کرمان بەم شتە چی پێڵن box fight ە چییە؟ کوڕ نازانم پێش ئەوەی یاری box fight و ئەوانەکەی هەموو مێشکیان بردبووین تخوا واز بێ دەبوو ئێستا ناوە تا بووم جوان. وەڵا براکەم نایەنە نازانم ناوەکەم غەڵەت نووسیوە چی ئاوایە نازانم چییەوە کوێی غەڵەتە ئەوە ئەم space و بیسانە چیە تایە وەڵا ئێستا بە چی بچمەوە ئەو سەر؟ ئەشتوانی کە بڕۆی لە لۆ شۆن ئەوان join کەن ئەگەر ئەدینار ئەدەگەی وەرگە کورە کێشەکەیان ئەوەیە ئەدەکەیان بۆ نانێندرێ. ئەڵێ ئەوە دانێتری لە تیکتۆک ئەڵێ من بنێرە ئەنەس براکەم بڵێ خۆتان add بنێرن add بنێرن بۆ ئاریان ها نووسراوە ئێگڵی ئاریان add بنێرن بۆ ئێگڵی ئاریانە ناتوانم من add بۆ هەمووتان بنێرم دڵتان هیچ نەکە. ڕێدیگە ئەگەر هینە دوای لە ناو یارەکەی ئەتوان add ی کی با ئەو ئەتوان join کەن. با بۆ ئەو کوڕەی بنێرم یەک دەقیقەی ناکە دوای. ئەوە چیەوە دانێکی ترە پەلەمەکە. شڤان. ئەسە trade ەکە ئەکەی تۆ؟ کێچورۆگە وەڵا ئیش وا نووسراوە. بەس سێرڤەری خۆم. ئەخی بۆ بۆ کاکە من کێچور من کێچور و دانم من کێچور و دانم تۆ 25 ملیۆن دانم. باش ئێستا منەوە بەچی بدۆزمەوە؟ من یەک بلیۆن سکام کراوم یەک بلیۆن یەک بلیۆن من بەخوا ئانە جارە میتێتێرایکی نا لەگەڵی پاسی لە ڕەشەکە. ئەزانم ئەزانم. 156 ملیۆنەیە قەسەم بەخوا بردم. کورە چی بابە من بیدەتێرایەکی ڕێنبوو 260 ملیۆنیم لێ دراوە بیدەتێرایەکی 221 ملیۆنیم لێ دراوە کێپادی گەلاکسیم لێ دراوە 245 ملیۆن بۆسە لۆس پریمۆسی 400 ملیۆنیم لێ دراوە 1 بلیۆن لۆ 67 180 ملیۆنیم لێ سکام کراوە. براکەم ئاوە بۆم ناردی ئەوە ئەدەگەشم بۆ ناردی ئینجا کونێ ئەوە view profile ئەوە add friend ئەوە دەوەرە براکەم ئەوە add م بۆ ناردی وەرە قەی ناکە invite م بۆ ناردی قورآن کەریم وەرە. کورە لاوی گیان فۆرنایت download کە چۆن download ی ناگەی خۆشترین یاریە بە free یە هیچ کێشەیەکی نییە add م invite م بۆ ناردی وەرە براکەم قورآنی کەریم وەرە دەی وەرە براکەم گەشتمەتە plat. کوڕم لە diamond دا بووم زۆر بینەوە. بۆ ئەنەس لیۆنەر ئەویش بنێرم بۆسە. ڕەفیقم diamond ی ئەنەس ناوەکە بنووسە خێرا. وەڵا من وازم لە ئەم scope شتانە لاکی دووی بوو سیانم کڕی لە یوکەندا وەڵا تاقەتم نییە. ئەنەس گیان خێرا ناوەکە بنووسە درەنە قوربانێ بم. من پوڵس و هینیشمێ سڵێت جو ئاشیشمێ. ئیدیتەکەی؟ ئا. ئەرە کەزا و ئاریان؟ من ئاش و وارد ناوە. ئەوە کێشە نییە. ئاش و وارد بەناو پارتی. SMG دوانزە ڕیکۆیە لێ من recoil م سفرە. محەممەد گیان وەڵای نازانم ئەڵێ چی. بەس ئای تر وەسە واز لە ناو بیرم نەماوە. ئەوەی عەبدوڕەحمان لەو ئەکاونتە قسە بکەن. کاک جوان ڕیکی کە تەواو. ئا بیێنەرەوە. نا بڕوا ناکەم کەس بێ. وەڵای ئەو تێناگەم لێن. با بۆ ئەم یەک دەقە با بۆ کورە کاکە ئێ ئەوەتا ئەی ئێن Yes. کورە دیار نەما دیار. ئەبێ پەنجەنی بەسەریا. باشە ئەوەنە comment من نووسە با ببینم. 38. 38. کورە ڕمە لە لای 52. براکەم ئەوە invite م بۆ تۆش نارد. event ەی بەیانی بەس بزانم چیم بۆ دەبێ. ئەو event، ئەو event لێشم تێک چوو. وەڵای من بە یەکەم جار بە مۆبایلەکە لۆمان. کاکە وەک کەس هاو بووین بە چەند نەفەر ئێستا؟ حوتین. تا حوتین گورە زۆری چ عەیبی نییە با بڕۆین. ئەوی تریشە. ئەو ئێستا چەنین؟ ئەو دوو چوار ئەشتوانی لە شەش. یاریە invite یان کەی. ئێ دەتاو کاکە بڕۆنە یاری و بەس ئەها سەیریگە یەک تۆ سەماعەکانتان mute کەن تۆزە تۆزە قسەکەن بۆیە یوتیوب ئەها ban مان نەگا. باش. باشە عەبدوڕەحمان گیان تەواو تەواو دەست خۆش بێ. تەواو تەواو دەست خۆش بێ دوایی نامەی بۆ نێرم تۆ نامەکە پیشانی ئەو بەرە دەست خۆش بێ. تخوا box fight ە زۆر ناخۆشەوەیان. وەڵی نازانم ئیتر خۆیان سوکانم وا دەدەزەوە. زۆرین زۆر. وەلە سیاقیان نین کاک لە سیاق پاسین. کورە لاوی گیان یەک شتە پێ بڵێم لاوی گیان سەیرێکە کاری فۆرنایتە کرد گوێ بە noob ی و بە pro ی مەیە. ئەوە ئەو بوو ها. تۆ چێژی خۆ وەرگرە گوێ بۆ قسەی کەس مەگرە زانی بۆ ئەگەر گوێ بۆ قسە بگری دوایی فێر نابی noob یش بی قەیچێکە زۆر ئاساییە تۆ چێژ وەرگرە. وەڵا محەممەد یان نازانم private server بە مەخسەد چیە وەڵای کاکە هەنە شتێ نایزانم. ئەزانە private server یعنی چی؟ کاکە وەڵا من ئەڵێ بەتەنها ڤیدیۆدا. سێرڤەر تاکە کەسی. ئەو بەتوانیت بمری؟ وە برام زۆر ناخۆشە من با تەنیا یەکسەر نیا کوشت. هاوڕێنی تیکتۆک لای کێ و شاشێ هەورازیە خوا و دەزانم خۆش بێ وەڵی پیاوی. ئەوە giveaway شتەکەن. وەڵی account ەکەم ناتوانم شت gift کەم زۆر داوای لێ ورنەکەم ئەو سەمایە گەر بوو ئەو جارە. Again, again. هەتی لۆ خوشکەکە خۆی کوشت. ئا سبەی شەو سبەی شەو ئیشەڵا وەڵی نازانم ئەو کاکە نە شارەزاترێکە. ئەڵێ زانی چیە لە map ی تاکە کەسی. ئێ وا ئەڵێ. تا ئێ نیمە نەوەڵا نیمە. ئەڵێ بە دولارێکە چۆنەوە. با یەزان. با هەزار خۆشە زەنگە. براکەم دایە نیم ئیشەڵا. ئەدی وەڵا؟ ڕۆژە ڕۆژێکی ڤیدیۆکە هەر نەیکرد. وەڵای کێشەم ئەمانەمان نییە بزانم چی کڕم. زانی چیە؟ ئامێرە باش نییە یەک دوو شەڵکەم. چی بە یەک دۆلارە؟ ئەی یەخوا و دەزانم خۆش بێ. private server ئەڵێ. ئا. ئەنەس لۆنت. ئەڵێ بووە دەستم لایکیە. براکەم ئیتر نییە ئێمە لە خزمەتی ئێوەین. ئەرە وەڵا ئەو چێ بردیەوە ئاریان ئەو ئەمە ئاخیرەکە شاوی بێتەوە لای خۆشە تو بێنم ئەوە چییە؟ چییە؟ ئەوە چییە؟ وەڵا منیش منیش. setting ی build ەکەم سەریع بوو درار بۆ ڕاهاتم. ئەوە بەین یاریەکەی SMG تیان نەیزانە گونێ ئەو بۆ تیانە وەڵا بەناو build ەکە دێم یاری ها بەر نەکە بەر build ەکە تۆ بەر پێش ئای لە پیکاس بە پیکاس توش مێنە سپێگەنی ئای برا ئەنەس گیان برا ڕۆ خەجاڵەت مەگەی براکەم خۆشەویستی ئەنەس گیان ئەو شتانەی نێری دڵی دڵ بەخوا ئەزیزی. setting م زیادە حەز. ئەی ئارە بۆ بینی. ئەوە چیە ماوە؟ Eagle ەکەیە. وەڵا خۆش بوو پیکاکسیان کرد. فۆرتنایت ئەنەس لە هین وڵی تێناگەم ئەنەس گیان ئەڵێ چی ئا قوربانە بم خۆشەویستی کورە دڵی دڵ بەخوا. قورعان مردم. لە یاریە لەگەڵمانە ئێستا ئەنەس ئەنەس لۆن یان یاری کردووە لەگەڵمان؟ وەی. کاکە تر ئەوەنە زانی چی یەک شتیم بە دڵ نییە SMG دیان نییە SMG دیانە بێ زۆر بێتامە. وەی نییە ڕەحمەوە نییە هەر شتێ بێ زۆر بێ. زۆن بمرە. وەڵی بیدۆڕێنم بە قورعان شانسە. بدە وەڵا یەها. ئەڵام جایەکی دوای ئەگی ئاریان جی جی بۆی. خوا من مەکوژن. ئەو بووە شاشە. بەس بە ئەمە بێنمە ئێرە. نابێ کاکە بێەوە بێنمە ئێرە. مەمکوژە مەمکوژە. کورە دە خوا. کورە گوێی مێن. ئەنە زیانەگەری تۆ یاری دوای وەرە یاری. تۆ چی نەگبەتێ بوو براڕۆ. ئەو چی و کامپەرە؟ وش خوڕحی پێ بردم. براڕۆ کوڕە گوناح بوو. لەم بە قورئانەکەی بەمە سەر کرد. شاڤین پۆینت. ئەوە وەڵی نازانم چۆن پێی بڵێم چۆن نەبێت ئینڤایتی بۆ بنێرە بێ جوینگە ئینڤایتی بۆ بنێرە نووسراوە شڤان بڕۆ ناوەکانە بگەڕێ ئاوەتە ها ئینڤایتی بۆ بنێرە جوینی مەکە برا ڕۆنەکەن جوین ئەگەر ئینڤایتی بۆ بنێرم. ئەوە چۆن سکاری بەقەوەتی پێ سکاری گۆڵدی پێیە؟ ئینڤایتە بۆ نارد؟ ناڵێ ئەڵێ جوین یەکێتە ئینڤایت نێرێ. وەڵایی ئەنەس گیان ڕاستەکەی من خۆشم زۆر حەزم لێ نەبەز لەبەر خاتری ئەو هاوڕێیانە هەم شۆتم با بێ دڵی ئەوان نەکەین ئیتر ئاوا جار جار ئا تێگەشتم قورئانی کەریم تا تاو تاو تێگەشتم ئێستا با هین بێت ئینڤایتە بۆ نێرین وەرە ئەڵێ منم ئەوەی کەس ئینڤایتی نەر نابێ نابێ جوین یەکی بەخۆ جوین یەکێ گرنی وازانم هاتووە هاتووە هاتوو. ئاریان من هەر لێ بکەم ماوە زۆر ناخۆشی شد. ئاریان بۆ بە سۆتیان نەما کورۆ ئازانمە لە شونی. بەس پێم بۆ کۆنە. وەگاک جوامێر چوویتە هینەوە گەیم چەنێڵ ئەها بڕۆ سین دەست نێ بە سیتینگە هان ڕەسمی ماکی لەسەر بڕۆ پارتی چانێڵ. تۆ هین کە ئەو کوڕە لە لۆبیا چۆن بێتەنەوە؟ لەوە پارتیەکەم ئێستا وتە چی بکەم؟ ئەها بڕۆ ڕیزی سیتینگ شتەکانە ڕەسمی ماکێکی لەسەرە. ئێ؟ ئا تۆ لێ قسە کرد. کورە نازانم ئا ماتە سەری مەچی. بۆ تۆ جوێنەوە. ئەوە ئینڤایتی ئەو کوڕۆ تۆ توی دەکنی کوڕۆ بۆ سەڵا بۆی بنێڕم ئەو جوێن بکەم. ناوە تۆ چی ئەوە بۆ تۆشم نا. بەزەوە کوشتی. ئینجا زین چی بکە دەست بنێ بە سیتینگەکەی ئەها چۆن ڕێزە ناو سیتینگەوە. ئێ ئەها ڕسمی ماکێکی لەسەرە. ئێ ئاوە دەستی بیان یان نووسراوە پارتی چانە بڕۆ دەست بنێ بە پارتی چانەکە و جوینی ئەوەکە. ئەو قورعانە بینی خۆمان بێ لێو تێناگەم. ئێستا سەوتی ئەوە هەیە تر کێشەی چییە؟ نەخرەوان لە هینەکەیان ئێستا تۆ چۆن نەفەر ئینڤایت دەکەیت؟ پێدانە وەرە خوارەوە. بۆ سێک دەقەوە سیتینگ ڕەسمی ماکێکی لەسەرە ئێ. ئێ ئەها ئینجا دوان تۆ بێگەنەوان تر لە خوارەوەن. بچمە کوێوتە؟ ئەها سیری ئەوان گا ئەوان لە خوارەوەن. ئێ زانم ئەوان لە خوارەوەن وایە. پارتی چانێڵ. ئێ وایە. ها لە ڕێک لەسەری و نووسراوە دەست نەبوو پارتی چانێڵە جوینی کە. زۆر چاکەوە جوینم کرد. تاو؟ ئەوە تاوە تۆ جوینە. ئەو شتە چی هێتە سەر شاشەکە؟ ڕیدیو پۆڵ فۆکس 5 ئەلو. لەوەی نییە دەستێکی پیانە ئینجا لای بەرەوە. نەک دەستی. ئەوە عەرەب قسە ناکا. وەڵی نازانم کە کێ قسە ئەکا کێ قسە ناکەن کێ قسە ئەکا کێ قسە وەڵی نازانم ئەوە فۆرنایت محەممەد ئیزیتۆر من ناوم محەممەد گیان باشە دوایی هین تەکەم ئینڤایتە بۆ نێرم. بڵێ وەڵا ئەم یاری زۆر ناخۆشم بۆکس فایت یانی. لاوی گیان کورە وەڵای من چی بکەم بۆ وەڵای نازانم من لە خزمەتم. ئەو قورعانی کەریمە لە لایڤەکە لە یاریەکە تەواو براکەم ئەگەر لایڤەکە یە کۆمێنت بنووسە لە یوتیوبەکە با بزانم ئەو تۆ بهاتیت وەسە کێ و کێنەوە هەم هەر کەسە بۆ خۆیەتی ئەڵێ. هەر کەسە بۆ خۆیەتی بەڵێ. وا هێشت. هەر لە ژێرەوەی ئارەوەی. کاکە هەر کەسە بۆ خۆیەتی بڵێ لاسە وەڵا من زۆر. وەڵای جا ئیتر تازە وای لێوە. ئاخر بڵێ زۆرین چی یاریەکەین ئاخر گیان. واز چەند نەفەرین؟ وازام هەشتی. ئەگەر هەشت بین 4 بە 4 خۆشە 4 بە 4 ئاوە ها یا 2 بە 2 2 v 2. 2 v 2 هەیە دوو نەفەر دوو نەفەر بێکەوە. ئەوە خۆشترێکە. دوو نەفەر بێکەوە. ئێوە خۆشترێکە. ئەوەش توانی وچێ بێکەوە ها چیتە تیمەوە تیمی سوور و تیم واوە. وای لەکە بیکە بە 2 بە 2. هەرەمێ هەرە ئەمە بۆ فایتە بەس بە دوو نەفەر دوو نەفەر بێ. ئەو تیانێ شوێنێکی تۆزە گەورەتر بێ کورە SMG تیا بێ. باتیاتی. گۆگۆتی دەڵ ئەنا دەزانێ گۆگۆتی کامەیە. عەبدوڵڵای گیان عەلەیکە سەلام یەخوا بەخێر بێ براکەم. ئەو هاوڕێیانەی تیکتۆک تکایە لایکی ئەو شاشەیەمان بۆ بکەن 20 نەفەری تایە. بەس من وازم هیوادارانەکەیە. یا بە من گوڵ تیکینگە چاوم. ئاریان لە تیکتۆکە لە لایڤە یان لە یوتیوبەکەیە؟ من لە تیکتۆکە. والله والله عەبدوڵڵای گیان ئەگەر لێرەوە کرێ پێم بڵێ لە خزمەتم. ئابەرە. لێڵە بیان ڕاوندامی لە سکایدەم بە دووەکە دوو نەفەریەکە بیکەم بە دوو نەفەریەکە. ئا بیکە بە 2 v 2 ەکە ئەو خۆشترێکە. زۆر ناخۆشە. عەبدوڵڵا گیان لە تیکتۆکەکەەوە چیت هەیە بەنامە بۆم بنووسە دوایی خۆمی خوێنمەوە جواب تێمەوە. هەرچێک هەیە بەنامە بینووسە بۆم لە تیکتۆک بۆم بنێرە دوایی جواب تێمەوە بەسەر چاو. با تۆزێ شوێنەکەش گەورە بێ بە زۆر ناخۆشە. تۆ لایڤەکەمان چۆتە چەندێک؟ ئەی بەتەڵ. بڵێ لایڤە بڵێ لایڤە. لێفت کەم لێفت کەم ئابیگەمەوە. لێفت کە با. لێفت کە بیکە بین. لێفت کە. کورەوە گەرم بوون تازە گەرمە بن. کاک هەچ کەسێت با بێت تا لە لۆبیاین فریاکەون. برا ڕۆژ زۆری وازم قەدوانە زۆر نەبووین. وەڵا ئەگەر هین کەیت ئەزانی چی ئەگەر ئەم منەکەین زۆرە بین 2 4 6 7 8 وازام دوو نەفەری تیژ هەرە یەڵێ هەم. ئاریان گیان کەس ئینڤایتی بۆ ناردی وەریگرێت. باش. بیکە دوو ڤیتۆکە ئینجا با ماپێ بێ SMG شتی تیا بێ تۆزە گەورەش بێ زۆر بچوو بوو. ئێ دەوەڵای ئەمە ئەمە دانە مەمە ئەزانی چۆنە چواری چواریە ئەر کەسێ چێتە ڕەنگێکەوە ئەنواع سیلاحی تیایە. خراپ نییە ئەوەش. ئەوە من نییەم. ئەنەس گیان ئەگەر هێن وەرن هەچ کەسێت با خێرا بێت لەبەرەوە یەچنە یاریەوە. ئەڵی کەمە مەچ ئەو سیلاحەکانی زۆر تیا نازم ئەوە پێکە خۆتان یاریتان تیا. ئەوە تا ئەوە خۆشە ئەوە خۆشە ئەوە خۆشە برا گیا خۆشە والله ئەخرە وەر کەسێ بۆ خۆیەتی ئەو خۆش نی ئامە نا ئەوە نا ئەوە زۆر ئەمە تیمە. خۆش ئەوانە نا بیکەرە سەر ئەوی دوای زۆر خۆش بوو بڵێ. ئەمە کێ کردیوە box؟ بڵێ ئاریان بیکەرە سەر ئەوی دوای زۆر خۆش بوو بەخوا. ئەخرە وەر کەسێ بۆ خۆیەتی. لێش کەسە بۆ خۆیەتی. ئەوە خۆش بوو ئەوە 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 ئەوە. وەڵا ئێوەش بەدڵتانە ئەگەر ئێوەش بەدڵتانە بیکەنە سەرەوە خۆت. ئەوەی مناڵم ئامە بوو ئەمە ئاخرەوە هینە zone وشتی نی هەر respawn ە بی دۆ بەس ئەمە win ی تیا هەیە. دێڵا دیوای لێکە هینە گیان ئاریان گیان باشە براکەم بڕۆ خوات لەگەڵ بێ. براکەم بەدڵی خۆتان خۆتان کامەتان پێ خۆشە بیگەنە سەرەوە. کاکە ئەمە تاقیگە نەزانم ئەمە چۆنە. گرنگەوەیە تۆزە گەورە بێ SMG تیا بێت یا ready کەین. ئەمە چوار چوار v چواریش بێ. نا دوو v دوو خۆشە دوو دوو ها ئا خۆشترە. ئەخرا ئەمە ئەمە چوار پێنج تیا پێنج ڕەنگی تیا لەبەر ئەوەی خۆ دەچێت چێ. ئەنەس گیان invite بۆ من نەهاتووە بێ من invite بۆ تۆ بنێرم ناوەکە و چییە لە فۆرنایت با بزانم لامە. ناردە ها ناردنی هێنا. ئەنەس گیان ئەدی ناوەکە بنووسە ئەنەس لەندۆنە چی ئەنەس لەندۆن. وەڵی منم چاوەڕێم ئەو کوڕا لێ یەم با بێت عەیبە بە. دایرەکەش ئەتوانی بۆی بنێری. ئەنەس گیان هین بناوەکە بنووسە خێرا بە ساغم. ئەتوانێت بێتە ناوە لە یاریەکە شا دوایی؟ لە یاریەکەشا ئەو کاتە توانین بۆی بنێری. ئێدی ترە ها گەر ئینەکە ماپەکە بەشکە. چەند نەفەری نێمە؟ هەشت. هەشت نەفەرین. نووسی و نەیەنە. ئەوزام دوایش invite م بۆ ناردی. ئەمە ماپەکەی زۆر گەورە و خۆشە. 52. وەڵی ئەنەس گیان ها ئەوەتا ئەوە ناوەکەتم نووسی نایەنێ با space نابێ بکەی. space نابێ بکەی؟ ئا space کردووە. جا چی لێکەم وەڵا نازم. 38 52. ئەنەس گیان نایەنێ ها وەتە با لەسەر شاشەکە پیشانی شا دڵی هیچ نەکە. ئاسەی کە تۆ add بۆ یەکێکیان بنێرە یا بۆ یەگڵی ئاریان یا بۆ ناوەی من بنێرە وەرتەگرین دوایی بە قوربان. کورە بڕۆ بە لایرەکە add یەکەم لایرەکە add یەکەم چونکە ها درەنگە با فریا گەین. ئەوە لە تیکتۆک نووسیوێتی یەگڵی یەگڵیان لە تیکتۆکەکە نووسیوێتی خۆ add ی کە. ئەو بەدخواستمەتەوە. ئەیهان ئەیهان گیان خۆشەویستی براکەم. ئەنەس 38. ئاریان گیانەوەی ئەوانی تیکتۆک خۆ add یان بۆ بنێرە وەریان گرە عەزێتی شتێم قوربانە بم بەس زیتر تۆ تایبەتی ها. کاکە add م بۆ نارد. invite یشی بۆ بنێرە بابێ. ئەنەس گیان ئەو ئاریانە ها invite ە بۆ نێرێت ئەو ئاریانە invite ی بۆ ناردی ئێگڵی ئاریان وەری گرەوە لەناو live ەکەیە وەری گرەوە لەناو یاریەوە قوربانە بم. invite م بۆ نارد. ئەو invite ەکەی بۆ ناردی دەوەرە ناوە بەساغم. حەڤە نەڤە لە تیکتۆکە تکایە لایکی ئەو شاشەیەکەن. ئەوە ئەوی ژەو ئێ تاو. ئەو skin ە لابە. کورەوە چیەوە هەر کەش ببینی. ئەوە ماپەکە و کامێراکە دیار نییە لە وای برام شەو زۆر بوو ئاڕابێ نۆ نەفەر. ئەگەر ئەم کەسمە دانین زۆرە بن خۆ هاوڕێنە زۆر داوایەکەن بەس وڵی من لەبەرە ها بۆیە کێشە دروست نەبێت بۆیە داینانم. مە کێ ready نەکردووە با ready کە. کێ ready نەکردووە ڕاستەکە؟ ئێ تەواو. تەواو. دەخێ ناتوانم تۆڕ لەمێن بکەم وەڵڵاهی. گوێی مێرە پشەیە. یەخز مر یوسف مامە گیان ئەی بۆ. وەڵایی. قوربانی ئەو دڵە ڕۆبلۆکس سبەیشە ئیڤێنتە ئیشەڵا لە ئیڤێنتەکە وڵێن دیڤرایتان بکەین. وەڵا لە پرایڤەت بیگا. ئەزانی چەکەین ترەی دەکەین سبەی شەو ترەی دەکەین بەیانی شەوەکەی ترەی دەکەین PvP ئەکەین شتی باش ئێنین بەس من خۆم ئێستا حالیان ئەل لەم دەقەیە زۆر باش نییە بەس ئێستین ترالالام هەیە باش بێت. ئەریانا زۆر ڕۆژە لە ویست ڤیدیۆگا ڤیدیۆگا ڤیدیۆ بۆ ناکرانە بۆتە ئەوە چی بوو؟ ئەو داماوە لەو دیوە ئەو بۆ سزم کراوی. نا نا سا ئەوە یەکەم چونکە یەکەم ڕاوندە. ڕابێرم لەسەر ئەمە زۆر خۆشە XP تیاتێ هەتا بخۆ ئاوەی دەکە XP زیاتر تیاتێ. قورعان من دوو نەفەرم. ئەڵێ grow garden نەکەن. وەڵای من grow لەگەڵ garden دیکتاتۆرام. کاکە من یەکەم round بەس وایە. SMG لەگەڵ shotgun. SMG باڵ تیابن. هەمی تیایە. لەگەڵ دیکتاتۆرام. SMG لەگەڵ گرم. وەرە پێکەوە. نەکە کوانە. ئەمە دیکتاتۆر ژێر قساگەسە. sniper ەکەم کەم بە چی بە چی بە چی کوانە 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 sniper ە ئەوە. SMG وەرە بێن. push ی سوورکەین. ئێتیایەتی و توای دوای بوو خۆش دەقە بام شتێ بگۆڕم. ئا وەڵایی خۆشە ئەمە بیری زمانی زوومە خاتەوە لەگەڵ مەجموعەی هاوڕێی کۆن یاریمان کرد. لێ بر شڵی وشکان. ئۆ حاجی بەتەڵی. ماڵاوێ و من بووم. وەرە با push ی لێری سوورکەین. یاریانە بر. کاکە دڵتان عاجز نەبێ دوایگە کرمان بە شۆرت سوشت کەس دڵی عاجز نەبێ. دانێکیان دێت. عەبدوڕەحمان گیان بەسەر چاو دوایی follow یەکەم. وەڵا ئێستا ها لە live ەکە تێگەچێ خۆ دەزانی. تیمی سوور بووم. باشە من بەس بەخوای من دڵی وی برا بە پێم دواکم برا وەچی. وەڵای ئەنە زەمیا بۆ تۆ. کاکە ئەمە خۆشە یان نا؟ وەڵایی خۆشە. ئێمە لەبەرەوە گرنگە دەهت مرتاحن براکەم وەڵای گرنگە مرتاحن. لۆ یەکلی ئاریان ڕێ گوتی bye bye سۆسی لێ برد. خوێنی و یەک شەڵ بوو یەک ئەو skin ە چییە بۆ چیە مەنیمانم؟ هەمانێ بش. ئەو skin ە؟ بەس پیاوەکەی. ئازان کچەکەش سپیە کێیە؟ برا شەڕە sniper. وەڵا شەڕە sniper سی و شەڕە. مای خۆشیش. وەڵای خۆشە ڕۆی. ئەو بۆ شینی. ئەو ناتوانم لە live ەکە follow ی کەم یەک دەقە بزانم. live ی تیکتۆک تۆ زێ تێگەچێ. بەس گوێی مێنێ. بۆ چیە گەی؟ ئەو کوڕە follow کەم. ئیشم پێ. ئێ دوای بیکە. قورعان وازم تۆ. دیکتاتۆر من ڕاکەم یەک دەقە لاچۆ لامۆ. ئەوە دانێکیان وەسۆتە. برا وەڵا بژی یەکلی ئاریان. ئەوە عەبدوڕەحمان گیان follow م کرد. وەڵای بژی یەکلی ئاریان. کوڕە بەخوا. live ەکەشم تۆ زێ تێگا بەس گوێی مێنێ. وەڵای ئێمە چووینە خوار و bye bye. کاکە سامە بە دڵی خۆدانا چەند چی ڕەنگیەکەوەی تر چیە لەگەڵ چیە بە دڵی خۆ. یاڵای معقول نییە ping 70 بە قورعان. عەبدوڕەحمان گیان توای نامە بنێری follow م کرد تاو. کێشە نییە. چاکراوە ping ەکە. زۆر خۆشم یاری بۆ XP. ئێستا کاکە بە دڵی خۆتان. من نەچمە زەرد کاکە من نەچمە زەرد. باشە ping بووە خاوە؟ وەڵای ئەمە لای خۆی وتیان چاشیان کردووە. ئەمە XP زۆر یا جەماعە بەخوا خۆش ئەم یاریە. وتیان لە سلێمانی کەم بۆتەوە. لای هەنێ کەم بۆتەوە لای هەنێ عەیبین هەر وەکو خۆیەتی. چوار نەفەر. ئێستا چوارم. بەڵا یەکسەر من ئەچم بۆ تیمی سوور. یەک نەفەرە. سابێ نۆ نەفەر لە هینەکە بێ لە lobby ەکە بێ وایە؟ ئێستا ئەم هەموو یاریەکە. ئەس لە lobby یا نەوەتەوە. وەڵای ئەم map انە بۆ دەستکردن زۆر خۆش. ئاشە win ێکیشمانێ ناوە بۆیە هاتینەمەوە کێشەی نییە win مان نەیەنە هەر ناهاتم زۆر ناخۆش. هەورازیان. بیست یاڵم گرت بوو هەشت یاڵم پێوە. هەورازیان ئەو لایکانە بۆ ناڕۆ مامە هەوراز لایکی شاشە ها ها. کاکە push ی سوور کەین. ئەوەی دوێنێ شەو کرد چوو بە فڕی بوو. چوو بوو خەریک بۆ چوە سەکەی. جامە ئەی من بە sniper ەوە زۆر بەقەوەتم. Shot ێکمان لێگەم باش. تۆ سەری و زەلامە بەقەدە یەک دوو shot یە بێت وەڵا ئێستا کەشفێت. وای برا زۆر خۆشم ما. 132. دەبڕۆ دەی. ئای بەتەڵی لیە. من ئەچم بۆ مۆر کاکە یاڵە push ی مۆرکن یا مردن یا سەرکەوتن. ئەمە هەچ کەسەوە خۆیەتی؟ ئەمە دانێ دێت. ئابەرە. ئەو کێ بوو؟ وەڵا هاوراز منیش هەستم پێ کرد چکە دوێنێ شەو فڕی بوو ئەم شەو لە 21 وەستاوە ئەو هاوڕێیانەش عەیبە لایکی شاشە ناکەن 16 نەفەر live هەیە ئەو live ئەو لایکەمان بۆ بفڕێنن کاکە عەیبە. شێر دیکتاتۆر. کاکە نایبین پرۆفیسۆر. کورە عەبێنە مامیش تۆزێ شێڵ و مێڵ تەرتیبات. بڕۆ. وەڵا پرۆفیسۆر وینتریا دیکتاتۆر کامیان باشترین؟ ئەوە چیە لە 21 کات شەقیوە. گوێی مێرێ. کاکەم جارە دەموو با بێگەوە نەبێ ها تیمەکان زۆرن. کاکەم جارە من و ئەنەس. ئەم جارە بەس من و ئەنەس با دوو. ئەو ئێستا جێگە گووە. بۆ دوو ڤیدیۆ دوو ڤیدیۆ نەکەین. ئێ ئەنە زۆرە مۆر ئەنە زۆرە مۆر. کەس با کەس نیەتە مۆر. ئەوە چی بوو چوومە ئەو دیو. ئەوانەی تر بڕۆنە تیمێکی تر. لەگەڵ با ئێلی هەموو دوو نەفەر دوو نەفەر بن. کاکە وەرنە زەرد وەرنە زەرد دیکتاتۆر لەگەڵدا بڕۆ زەردەوە. دیوا بڕۆ زەردەوە لەگەڵدا. وەڵا چووە سوور. مەو کێ سێ نەفەر بێتەوە؟ وەڵا شافی پۆلیسەکە. منینەکەم سەیر کردووە باشە. یەڵا نەزان چیەکەی. یالا. جاری وایە لەبەر لەبەر ئەو کۆمنتانە چاوم لە هیچ نییە وڵی. با ئەنەس بیخوێنێتەوە ئەم جارە. وەڵا ماما ماما ئەنەس ڕۆی. ئەرێ بۆ خەڵدام زما ڕلاویم کە. بوای لێم. وەڵا ئەوێ تۆڵە وە بکەم و خەمە نەبێ ها ئەمە یەک وەڵی براکەم ئادمینی وەڵی بۆکت سایفەکە خۆشتر بووە زانی. بۆ مردی؟ وەڵا مامە یەکسەرە زانی چون چون پوشم کرد ئەوە ئاوە شەڕی من ئاوە. جوانە تۆ حەرەکەیە. ئەی بەتەڵی بە دڵمە ئەوە بۆ دەکەم بە شۆرتس لە یوتیوب باشە؟ نا. ئەڵێ بۆ ئەمی بۆ منیە؟ یانێ شۆرتسەکە تێک بن. وەڵا دەست خۆش. ئەو خەتە سەرایە چی خاڵە هەتا؟ من نەگوت لەجا ئەڵێ من ستریمەرەکەم. بەقورئان ئەڵێ من ستریمەر. وەڵا برا ئەم کەناڵە هی هەموویەتی هی هەر ئێمە نییە کاکە ئێمە بەس دڵی ئەو خۆشە. حەرەکەیەکی تر با بڕوا. ئەی دەست خۆش. چەنە خوا هاوار. ئێ باشە بۆ من نەگوە لەو هەمووە؟ تە خۆ کەشف کرد تازە. ها بە قورئانم یادە بۆ من. کورە ماڵە ئاوا بێ. ئیمان ئیمان هەر ئیمان خۆشە. هەردووکیشیان عەینەن سکینن. خۆی ئەوە چاکەوە خراپ نییە لەو کاتە سەر تێگەچێ. ئای دەست خۆش بێ کاکە. قەینا بە لە یوتیوب شۆردەکەی ئەڵێم بە ناحەقی پیشە. هەڵام چی بوو؟ وڵا دوانەوە نەمەزانیەکانیان بوو. کاکە ئەوانە سێ نەفەر بوون بۆیە. ئەو دوانە سێ نەفەر بوون. ئەو نەگوە دێسا بە دەناچی بوو. لۆڤان جارە خواس. خواحافیز. ئەو دانەیەکیش ڕوو. کورە بیگەرە بۆ box fight ەکە خۆشترەوە چیەوە؟ دە left کە left کە بێنە بابی کەمە box fight. Left کەین؟ ئارە وەڵا. دەچینە box. وەڵایی هینە گیان مەسەلەکە کاتەکەی درێنە ئینجا لە تیکتۆکن زۆر بین زگی 14 15 نەفەر لە تیکتۆکە. لەوێ چۆتە تیکتۆک یان لە یوتیوب نیوەی نەوە. عەبدوڵڵا گیان کێشەم نییە. مسکینە زۆر سەریت کاکە. سەری قۆخە. ئەیکەم بە box fight ی دوو نەفەری باش نییە؟ ئاوای لەکەی تۆ دەست live ەکە جامەرە skin ە بگۆڕە یەک shotgun م یەک قەناسم ناوێژێک بەسەر بکە. وام بە ئەنە زوودم ئەو skin ە سەری زلەکە چی بە قسەی نەکردم. کاکە کەس نەیگۆڕێ کردم بە دووانیەکە تاو ready کەن دووە box fight. دوای ئیمتیحانی شەڵا live ی Rainbow کەینەوە بەسەر چاو. ئەم box fight ە نا ئەم سێوی. نا نا ئەنە زەوە دووانیەکەی ئاخر. نا مەکە سەر مەکە. ئێوە دوایی بوو. و دوانە بۆ left ناکەم. دیوادابان left ناکەن. وەڵاین ناوەکەشی خۆشە. عەبدوڵڵا گیان کێشە نییە براکەم ئەیخوێنمەوە دەستت خۆش بێ عەیبی نییە. براڕۆ هەموو friend ە. ئەسە لیوادابان مەسەلەم خەتی نەماوە بەخوا. بە بەس لیوادابان ماوە. بەسەر چاو بەسەر چاو ئیشەڵا هەوڵێن دوای امتحانەکان شەوێک ئاوا live ێکی درێژی Rainbow کەینەوە ها تایبەت ئیشەڵا هەوڵێن شتێکی خۆشەکەین. لیوادابان چی بکەین لە لیوادابان؟ وابزانم وتی ئەڕۆم من ئەو نەبوو وتی ئەڕۆم. بارە وەڵا دەی با کی گیرم. ئێ تەواو شەش نەفەریشین دوو بە دوو دوو. هەمووی دوو نەفەر. نا شەش ئا وەڵا حەوت شەش حەوت. وەڵا ئەو دانەیە کێ بەس. گوێ مێنێ گورە. نۆڕۆی. بۆ کوڕەکەی میوان کچەکەیانە. ئا ئەو skin ەشمان هەیە وەڵا نەمزانی بوو. ئەم جلانە با بۆ کراوەتەوە ها. خوات لەگەڵ بێ قوربانە بم خوات لەگەڵ بێ عزیزتی کێشا دەست خۆش بێ. ئەوە بەزیەتی شەکلی کرد. بەس ئەوانەی یوتیوب like ی live ەکان نەکردەوە وەڵای عەیبە. زۆربەی هاتنەتە live live و like ی نەکرد. ئەوەی تیکتۆک هەوراز ڕۆیشتووە. وەڵا من لە یوتیوبم کاک جوامێر like یشم کردووە و comment یشم کردووە. کورە قوربانە بم دەست خۆش بێ. بامی بێ بۆ subscribe بکەن. کاکە با من و کاک جوامێر بێکەوە بین. خوات لەگەڵ براکەم. دەی. کاک جوامێر وەرە سەوزەوە سەوز. ئەڵێ وەرە سەوزەوە. ئێ گوڵ یارین لەگەڵ تۆ بم یان ها سەر تۆ سەر لەگەڵ بۆ تۆ سەبا بم. یەکەم جار با کاک جوامێر. ئەڵێ بڕۆ سەوزەکەو. چوو بام سەوزە. نا ئەوە ها ئەملا. وەرە دکتە. وا کەم بووینەوە. هەڵۆ. حەو نەفەر نەبووین. لە من لە بلین. ئێ چەنە ئێسش حەوتە؟ ئەوە بوو بە پێنج. هەنێکی لەوانەیە نەهاتبێ. بارەوانەیە. کوڕم لێ هات ئێلی. نۆ بەزام مانیکە. بڕۆ بیگوژە. بە تەنیا خۆیەتی. یاڵا بزانم خۆ چیەکەی. وەن ڤی وەنە. وەن ڤی وەن. کورە وەڵا ئافەرم ئەنە زۆر خاصە معاشی لە گوێیان نییە. وەی ئەوە خۆم کرد بە باوەش. بۆستە بۆستە. یاڵا یاڵا. داوەدەر. وەڵی ئافەرم ئەنە سەمعاشی لە معاشم لە گوێیان نییە. بێنە. بڕۆ سەوز، کاکەم بڕۆ جارە من سەوز، بە بڕۆ تەنابم سەوز. من بە تەنابم. لەگەڵ یەڵا ئەوە، دێ. لەگەڵ ئەوە. کاکە من بە تەنابم کەس نییە لای من. یەڵا بە نییە. قەینا بە تەنابم. وەڵا ئەوەی کاکە کە من کوشتم ئەو لەگەڵایە. ئەگی- قەی ناگە گوێ مێرێ گرنگەوەیە سەر سەلامەت بێ. بڕۆ من بەقەوە بزان تۆ بەقەوە چی. وە چی بوو؟ کاکە هەمووی سێی من گا کلیپ دروستە ئەم. سەیری. لە دواتەوە ئاگاو لێ بێ، لە دواتەوە. بۆ شکەمەوە بە قورعان دەری نەیانە. بڕۆ بڕۆ بوو بە سکای سکای گۆڵ و شۆتگەن. ئەگە بە ئەوەت بی ئاوە لێت. بۆ چی بوو؟ بڕۆ بۆ لەونەیە. بە قورعان نەمزانیەوە. بڕۆ بۆ لەونەیە. کورە من نازانم ئەوە یاریگەمە بێ شەتگەنەکە لە دواوە بێ نەگە لە پێشەوە بێ نە من نازانم ئەوە یاریگەم. نا، برای، وەڵا ئێوە پلەیەری کۆن هەر وا یاری کردووە. نازانم تۆ بۆ لێی نایە. ئاخر کاکە ئەی ناگە بۆی ناچم. شەریک بە شەریک. بیکوژە بیکوژە خوێی زۆر کەمە ئاریان. وازی لێ بێنە. خوێی زۆر کەمە ئاخر خوێنەیە. لەسەر لەسەر. لە دوا دوا. خوێن لێ خوێن لێ. ئەزام پەلە مەکە. ئەو گوژە خوێن لێ زیاترە. کورە نا. یاڵا ئەنەس. ئەی خوای گیان. دەست خۆش. وەڵی دەستم ئارەقە کاکە. یاڵا نەر بە تەنابم. یاڵا بوا کەم بوونەوە لە پڕ هەموو هێتی کەسم لا نەمای. ئەو دوانە ڕۆشتن. والله ڕۆشتن. ئێستا حەوتین. ئەم جارە بە کلیپەکە بە قەوەتر بکەم. یوتیوب شۆرت ئەم جارە. ئێستا حەوتین. نا پێنجی. ئای کوشم تا زەرەرە. ئۆکەی ئەوێ. کاک جوانێر نیم وەڵا کاک جوانێر مردووە. وەڵای لەگەڵ ئاخیراگە یاخەکە. خۆم ڤیۆنە کاکە. وەرە وەرە ئاریان. با خۆمی بۆ حازر کەم. ئەم جارە خۆمم وەڵای نازم. کورە زانی چییە نا تۆ لە خۆت وەچیتە ناو شتێک کاکە بڕۆ لای ئەلی ئاریان. وەڵا ئەم بۆکس فایفە خۆشترە لەوەی تر. ئەمە زۆر خۆشە. خوا حەیامان زوو. گوێی مێنێ. نا نا هیچ نییە. بڕۆ لە بڕۆ مۆر بڕۆ مۆر مۆر. کاکە لێڕە. ئێمە چی ئەمە ئەمە ژات و ئەمە. وەڵا نەسەکە هەڵتازە. زووتر بڕۆ. وەرە من هەر بە تەنیا خۆمە بم دەبڕۆ دی. وەڵا بێم نەدەکا کاکە. چی بکەم؟ کاکە بێم نەدەکا براکە پێک نییە. یاڵا من کاکە ئەنەس بڕۆ پوشکە ئەنەس یاڵا من بیامە توێ بڕۆ پوشکە ئەنەس. من دایم باقیرەکانە خۆمیان بوو. ئەمە کێیە بەتەمای پوشی من کاکە؟ وەڵا دەست خۆش. قەینانە وەڵای ئەنەس گیان. یاریانە بەقەوەدا. ئەنەس بۆزە. وەڵا هاورازیان هەستەکەم هەر کێشەی ئەکاونتەکانتە چکە لە یوتیوبیش بەس تۆ ناتوانانی نامە بنووسی ئەو هاوڕانی ترم یان نامە نووسن کێشەی نییە. دیان سڵاو بەخێر بێ هاوڕێ گیان. هاورازیان پێم وابێ بەس کێشەی گوێ مێرە وەڵا دوێنێشە زۆر خۆش و هەورازە و لایکانەوە فڕان بەشکم چاکی گەین. ئەی بە بۆ کەس یەک بدناکە. وەی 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 وەی. یەک shotgun ە یەک shotgun ە. وەڵی خۆم نایکوژم بە قورعان. ئەنەس بیکوژم. ئەڵێ بیکوژم. بیوژە شێتی. وەڵا ئادیان گیان نازانم مەخسەو چییە تێناگەم لە پرسیارەکە و یاڵا قەینا شێت یەکەم ێزا دڵ دەقێنم. ان شاء الله هەورا زیان دەست خۆش. جەمال. دوو جار بە شانزە بووی. گوێی مێنێ. کاکە با نەیکەم بە جدی. شەوێکا دیکەم بە جدی. ئاریان ئاریان گیان. بەم کات درێنە تۆ زیتر live ەکە داخێن و دڵتان هیچ نەکە. سەرەتا خۆشم خۆم کوژم مادەم ئادام ئەرێ دیکتاتۆر ئەو دیکتاتۆر وازم لێ نایە دیکتاتۆرە حەکی خۆشی دەبەخات دیگە بە shotgun یا عیبە شەوێ دیکتاتۆرە مو بەسەرەوە نەکرێ وازە لێ نێنێ. سەرم یەکێک مێ سەرم یەکێک مێ. وای بە دیکتاتۆر بەسەرەوە نەچێ. ئادیان گیان وەڵا ئەنە زیاریەکەم ئەوە ئەنە زیاریەکە براکەم ئەوە ئێستا من یاریەکەم ئاوا ئیتر ئەی گۆڕین دەستەکەم. تا پێ ڕەڵم دیکتاتۆر شەروێس شەروێسا نیڵم یەکسەر بێم بۆ تۆ بزان تۆ لەی شوێ. بزانم لە بزانم وەڵا یاری ئەها لە یاری ناگا دەکسە شەر بزانم ئەچیتە کورە براکەم نەشیکەی بە کوردی لێی تێگەم کێشەو نەبێ یەک دنک. دیکتاتۆر ئەوەتا کاکە کەس لە من ناچم بۆ دیکتاتۆرە بە بخواریم توڕە بێستاکە ئەڵە. وەڵا ئەم زانیە. وەڵا ئەنەس و هەردوو ئەنەسەکەیان گرتبووی لە ئەوریان. جارێ ڕاگەم هذا من وانا فرصتي عندي مثلا القرآن خوي فرصتي جماعة. هو کاکە عەیب بۆ چییە؟ خوا یەکیان گرتووە لێک نایەن. هەر گێژ بووم گێژ. ئاو کردی بە جدی بابە. کۆرە من کەوتمە ناو هینەکەوە. ئەدی بزا. ئاریا ئیدیت ئیدیت. وەڵی براکەم لە ڕۆبلۆکس ئیشەڵا سبەی شەو live ئەکەینەوە ئینشاءڵا گەر توانیمان ئەگەر نەشمان توانی دەسەڵات نییە. شەڕێکی زۆر گەرمە. یاڵا وەڵا ئیدی بێ تۆ ئەنا سەڵێم بەقەوەتی. ئێوە کاکە دەستان خۆش بێ ئاریان گیان live ەکە داخینەوانە کات درەنی کردووە. ئەمیش دەڕۆم. با یاریکی تریش بکەین ئینجا. دە یاریکی ترکەن دە یەک یاری ترکەن. وەڵا دیکتاتۆر ئەی. وەڵام یاریە تەواو بوو جدی بە ئێستا پوشکین. کاک کێ یاریەکە؟ دەبرا بابە من نەخۆم. ئۆکێ. لاش یەک ساعتە لێگەیە. ئەی ئەنەس. نەزانم. وەرە. حێو حێو چییە؟ خواوە شێوازی قسەکردنە حێو. لە کۆمێنتدا نووسیەتی حیو. دەڵێ ئەنەس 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 ئەنەس. برا ئەنەس تۆڵە بووە غەم وەنەس غەم نەبێ. بڵێ بۆم کەرو با بیەم. مردم. بڵێ تۆڵە بووە کاتەوە. بەس یەک تیشمێ بێڵم خاڵە خاڵ. حیو حیو. وەڵا ئیتر ئاوایە کاک. ئا برا. ئێ حیو چییە حیو؟ بێنە. حیو حیو. بێنەوە ئینم برێ کاکە گیان یەخوا دەسانتان خۆش بێ عەزێتان کێشاوەی کاتن نالایڤەکەوە چاو دڵی ئێمەی خۆشەویستن ئەزیزی ئێمەن چ لە تیکتۆک چ لە یوتوب دەستان خۆش بێ هیوادارم توانیبێتمان دڵی ئێوەمان خۆش کرد بێ کاتێکی خۆشمان بردمێتە سەر ئیتر ئاوا لە ئاخیرا زمانیشم دادەڵاگا بەڕاستی لایڤەکەمان ئەمشەو زۆر درێژ و نزیکی لە دو سەعات و نیو تێپەڕیوە باشە ئەرەوە چییە؟ ئە شەڕ و فەرتەنەیە. لایڤەکە داخمەوە شەڕە. ئێنە بازانین لە ئاخیرا چی باتەوە. کاکە من بوو دنیای ئەڵای وەڵا امتحانی بیسەکەی هەیە ئەنەسیش بەس ئیتر ئەم شەو ئاخیر شەو بوو بەداخەوم. ئەم شەڕ تەواو بێ ئەم شەڕ ئەم شەڕە تەواو بێ ئەم شەڕە هەوراز گیان چاو دڵی ئێمەی براگەم خۆشەویستن ئەو هاوڕێیانە کە لایکیان گردووە تا ئێستا ماونەتەوە لەگەڵمانە دەستان خۆش بێ هەمووتان خۆشەویستن ئەم channel ە channel ی ئێوەیە هەوڵین تا بتوانین دڵی ئێوە ڕازی کەین ئێوەش بە لایک و comment بەشدار بن لەگەڵمانە active ی ڤیدیۆکان کەن share ی کەن بۆ هاوڕێکانتان ئەوەی کە فەیسبووکی هەیە بە share ی کە بۆ هاوڕێکانتان. shotgun لێیە ئەنەس. challenge یاڵا shotgun بەکار نێ. بیکەم بە pickaxe. کاکە دەستان خۆش بێ ئەزیزن خۆشەویستن ئێوە ئەزیزی ئێمەن ئیتر هیوادارین گلەی بەجێ بێڵن دەستان خۆش بێ. خواحافیز.